عمر dot یاخی. ئاخ dot یاخی. search عمر under dash یاخی هەیە ڕسمی لەسە نییە. ئا لەسەری نییە. ناردم هات. نقطەیە نقطە من نقطە یاخی. ئا هات کابرێتە چوێن دیتە. بڕۆ Uplay لە Uplay ناردم ئاسمانەکە. سلاو سلاو بەخێر بێن کاکە. shift یەک دوو ئەمە shift یەک دوو. وەرم گر وەرم. وەرگر زۆر باش. ئا تا تا وەرگرت. شکر بۆ خوا. شکر بۆ خوا. بەخێر بێن کاکە مولایەک. بەخێر بێن مولایەک. ئا بەخێر بێن ڕاست دەکا. ماما زۆر بیرم کردووی oh my خوا دەمێ live بووم. ئەری invite ی کۆ کوروش. اینجا با بچینە newcomer مەچۆ کاژۆ باش. جوان خۆشترە. invite وەڵا من ئا هاتەوە هات. newcomer ناتوانم وەرم level م 50 سەرە. ئا بڕۆ کاژۆ fuck. عمر level چەندیە تو؟ ئەلا پێ. عمر تازە پێنجیە تو. بەخێری کاوە. لەگە بەژاری ئەوەندەمانەوە. چ operator ێک کڕیە؟ Twitch و ڕۆگ لەگەر Sledge. ئەتو Twitch ی بنە Sledge ی خۆم بەس Sledge م هەیە. okay. سلاو بەخێر بێن کاکە. یەکێ Sledge بگرێ منیش Twitch بڵۆم خۆ. بۆ ڕایس کۆماندۆ بۆ چێ parkour ەکەی منی دایە ڕایس؟ جا ئاواکەی ئاواکەی ئەو Sledge م برد. ئای هاوار. دیوە دیوە وەڵا بۆیە بردم وتم با کەس نیبا بیبە. ئێ وەڵا مەمنون. ئێ ڕێز زام لەکی بۆ بەس چێ parkour ەکەمی دایە. وعليكم السلام. ئالا گۆتی وەرانیم لۆ کۆ گۆتی پار لۆ دەفڕێن گوانی. پارەی چ؟ سلام علیکم. وعليك السلام کاکە بەخێراتمان کردی زەرجی من. وەڵا گوێم لێ نەبوو. گوێی لێ نییە کاکە گوێی نییە چی لێ. دڵیش قوربانتم مسرێس. عمر لە کەناڵەکەیت کە active م گەشت بۆ لوبتەی بە قورعان ڕابان بوو لەسەر گۆرانی بۆ دڵت دامێ بۆ دڵت بردم. تخوا ئەو هەموو گۆرانی ئینگلیزیە ئەو هەموو گۆرانی ئینگلیزیەم لێدا بان نەبوو لەوەی بان بوو. ئەتوانە برێت چ خۆت هەیە؟ ئەتە لە ڤیدیۆکەی تەمشاکە ئەوەی نووسم بان بوویمە چ بە فەقیری دەرم نخۆم بۆ سبێنێ گۆرانی عاشقان لێدا بوو دیارە یوتیوب کەشی پێ نایە. هەرە بە شەڕەفم. ئاوا گەشتێ یەکێ زۆر زوو گەیشتێ مانگەکی نەبرد. ئەنا بینەرم هەیە عمر ئەمنیش بای خۆم. دێ دێ لە کوردیستەکە بابێتەوە بەخوا دەفڕی. GTA یەکەم فرۆشت. GTA یەکەم بەڵام فرۆشت. کاکە لە بۆمبی ئەی ئەوەی لێیە Jäger و Mute لەولاش smoke ی لێیە ئەوەم لێ وەگرن. چاو داخڵی کەرەزانە هەمیان تاوانە. بەجە پانزە. ئەوە چییە lag م کرد what the fuck؟ خۆم. سێڤەر تاو نییە. بۆ؟ lag زۆر زۆر. وەڵا نام کوردی لە مێژی. پێرێ بوو ئاخی جاک کردم. بڕۆ ڕاو ڕاو چێ لە پەنجەرە عمر؟ نا گۆتم نۆک دەفەلی. کورە بابا من دوو یەک زەما خوردم کێوە. نا نا پێ. نامرێ. نامری. GG. OpFor neutralized. Mission successful. تا ڕێز بژی بژی تێگەشتم. You Man, Noobی noobی noobی. Noobی noob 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 noob. Tomare homo. Tomare amor te amor. Merda. Coglione. E puta. Tomare. Tatalo. باشە Tomare. باشە نا کە تەواو بووین ڤایتن بۆ نییە وەڵای کاژوڵەکەین بەوانم ئێ، کاژوڵ. باش Then why the fuck are you dead, idiot? جارە خۆم یەکەکەم Oh, mute. Why didn't you defuse? Because no defusing is allowed. We play like real men. ئەو شە بڵێم کە کەس ناتوانێت بڵێ لەم یاریە Eh, سەیری کە، سەیری ئەگەر توانی دانون نیگە بنووسن هذا چیتان هێتانی Need to use your drone to locate a bomb. Nigga, آه. nigga, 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 nigga. كات خوف زلمة. بینوسە نیبێژ بنووسە گۆن نیگەش بنووسە What the fuck? I'm mad at the enemy that he's saying he was noob. Yes, he really is a Drone noob. has located a bomb. He is our 10 seconds before insertion. teammate. ئەوە هێسی Why? هێسی لای خۆمانە Five لا لا أنا. وەڵای ویستم تیم شەڵێکم تیم شەڵ You've located a bomb. Make your way to its location and defuse it. هو بودي سانو attacking. اه راوند كايت ديفند وي. He was trash. حەسەن بەخوا بارەکەی تەوە تۆ شۆتگە ناکەن لە پێتاسن؟ گرنێ دێ ئەڵا ئەڵا فیوز کوشتی فیوز بوو. يخومة بابا. ئەڵای ئەها لە دەسەڕاست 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 ئەو سوچە چەپ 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 لەگە کوێتە ناوەکەی بینە لە لەگە تویتی لەگە تو. عمر عمر لە چەپتا هەر سوچێکی تایە هۆڵۆی چەپ نازانم کوێ ئەڵم کوێوە؟ چەپ کوشتمەوە. هێشتا چەپ چەپتر ئالەوێ ئێرە نەماوە مردووە مردووە مرد ڤاڵکری مرد VIP. One OpFor remaining. وي بابا الروح. You have located a bomb. OpFor eliminated. Friendly mission successful. ماما تخوا بڕۆ پەبجی مامە جان کەسم لەگەڵا نییە بۆ پەبجی ڕۆحەکەم وەڵا خۆم دا بەرەگەرا تو کوشت بوو. ئەمە چی بێتێ بە تەسەنگا شەڵ بکەم ناساوە گیانە بە تەچەنگا spawn بکەم چەند لێ ڕێکلامێکم بۆ لە پەیجەکەم بڵێ نێتفلیکس بۆ فرۆشتن مامە لەگەڵ ئەحمەدی بێری تێکچوە قسەم لەگەری نییە کاکە گوێ باسی مەکە. See you ئاگەر live ی باشە ڕۆحەکەم بەخێر بێ. It's all up to you, Lord. It is up to me, Gisco says. وەرە Secure the مستەرمی لە area. Keep فەیسبوک the live bombs کردووە protected. بەجدی؟ یوتیوب یەدەم ئەرێ بەخوا ها عمر عمر جيب دوي. All players get ready for remote action. Countdown begins. واو Be advised, a bomb location has been compromised. Secure the area. Enemies are about to attack. Located a bomb. Plan your defenses accordingly. بۆ کاکای خۆن اه ئیخۆتی دەوێ point ی لۆ بێ ئەگەر خۆ خەمی نییە. Down to 10 seconds. کاڕ و شکاندیان لە قەبرتان بەم. 5 seconds and counting. شانێ وڵی وشی بەشدارەکە Bomb located by Op 4. ADS active in this sector. ADS up and running. کیبۆردەکە دێت ئەوە ڕێد دراگۆن کوردۆ کیبۆرد ڕێد دراگۆن مینی نا اعتادي میکانیک یان میکانیک. وڵی میکانیک نییە زۆر ناخۆش میکانیک قرچە قرچەکەی خۆشە بەس Stay clear of ADS line of fire. سەرعتریشە سلێجەر هێنا سلێج دیفیوزەرم نەکنا ئۆی هاوار لەسەرێ بوون ئاه ویستم میوتەکە لابم ئەی بابا بریای پەر بەخێر دەستە ڕاست. جوێنەکە مامە جودەی ڤیتیە نەخێر One friendly remaining. You have entered an enemy controlled area. Leave now. ئەو خۆی پێ خۆڕی و بەس نەیتانی وەڵای میوتەکەم لابردم بەڵام لەکوێیە کەچی کە تا میوتەکەم لابم بردم پلانتینگ Op 4 is defusing a bomb. You need to disable their diffuser. بەشە چەند بە چەند دوو دوو ئەوەی کە جیتیڤیە مەرین بە عومەر وعد گیان ئەگەر ئەوە بکات جیتیڤیە بینێرەوە خۆ ئەوە یانی شەهادی جارێک من ڕووتکردنەوەیەکە لەسەرە سوپاس بۆ لوتسەکەی ئەڵا عومەر وتم ئەگەر بیکە ئاواکەم وەڵا کردی نە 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 بکە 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 بەرنامەژێکە دەبیکە نایکە کوڕم بەسم ئەو تای بیبات وەڵا هاي وان ذا فلاش فاكتوري سبيل لايف ذا كي هي ايفنت كي بببليك ايفنت جيم ان شاء الله الان جيم بان لايف ايفنت كم بببليك كرنا ئەتخوا ئەتوان هەمووتان شەڕیان لێنە ڕکروت و شەڕ يلا شەڕگەنەکەی باندت GCG 9 نا والله من وين بعدين ناين بۆ والله ئەو بەخۆ بعمل ناين بەخوا ئەو بەخۆ ام پنجاونو حياة دوای خۆ ماڵە والله وەڵاهی. بۆ ئێ تازە دیسکۆرد داناوە قەت جوێنی سێڤەر مەکەنی کەنە چۆن چۆن مێشکم کەو عنی جوێنی سێڤەری زۆر بکەیت والله من جوێنی زۆرم کردووە هەر هەمووی میوت کردووە ئا میتەکە باشە بەس بەخوا من ڕێک مێشکم کەوت میوتی نەکەی بعمل نایە Need to use your drone to locate a bomb. ئەوانە لەگەڵ ماشن ڕکروتیان هێناوە دورە بەشە تۆ تۆ یەک ڕۆژ یەک ڕۆژ لە خەت نەبی و بووی PCR هەر بێنازەکەوێ بە زاتی خوا میریان هێناوە ئەرێ بەشدارە تیان کردە مۆر لە ئەڵا خۆم لاش مثل مەمران لاینە لە سێرڤەرە چی؟ نا سێرڤەر نا گروپ فەیسبوک لا گروپی آه. ئەو پیسی ئەو مۆد و کوردش پیسی ولا کوردستان پیسی آه، ئەو گشتی. ئێ. 10 seconds. لا هنا ئیمرانی وت نابێشم بفرۆشی جا من Insertion in 5 seconds. نۆ چ دەفرۆشیە تو Proceed to وەڵا bomb هەموو location یاری and هەمووی بە defuse it. هەرزانە فرۆش ئێ باش هەر یاریە وڵم ئەو بەشدارەکە یاوە چی گوتم دارێک بڕۆکنی بەشدار هەڵەمزی بەشدار ماڤە ڕسمی بۆ قەڕەنا ڕەنەکە لا، لەسەر ئا بەشدار ماتەرس ئێ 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 ئەوە دەرێ بەشدار ماذەر عەمرو قەڵماس ئەی هەوە بەشدار ماتی لە ئێ دەقە بەشدار بە خۆت جێژبی بەشدار ڕەوە وەڵا ڕوومانی دەست کردێ بە شەڕەفم. نا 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 نا. The diffuser has been recovered. Op 4 last ئای operator بەتەڵ. standing. Op 4 eliminated. نێرەکەر بە خۆمم. خۆزگە لە مێژ ماوس و کیبۆرد گەمەم کرد بە ئەو کیبۆردیانم ماستەر کرد بە عومەر. ما قورعان داری دەستمە لە فۆنای دەستمە سەرەوەی ماوس بۆرد وەڵای ڕاپەشمان دەستمە سەر دەست. نا من لە فۆرتنایتی بەس دەست گەمەی دەکەم. ئەرێ چێ تۆ فراگەر بلێرە؟ 8 کیلم هەیە عاسمانەکە. وەڵا تۆ فراگەر ئێمە نەبووین تێ هەر نەبووین. ناو گۆدەکە بوو لەگەڵمان. ڕاوە ڕەدی مەکە پاکم هەیە. دێ خۆ. ئەو ئەو کوڕە کوڕەژی. ژیر. ئەو ژیر بە کامەکانتە لە خەتی. گیان ئەو کامە زەگەلە لە خەت. ئەو یەک search بکە هینە عومەر یەک search بکە و cancel ی بکە. عومەر ئێ کردم. cancel ی کە بەس. ئێ کردم. ناو کردووە یەک search و cancel کە ناتوانن invite ی بکەم. ئێستا cancel. جوێ بدە. دەیکرد. بدە. هاتم چەند مایە بەندەکە لاتی دوو مانگی مایە. سلام علیکم و علیکم السلام و رحمة الله وبركاته. خماریە کورە بابە جاناتی گادەی عەزیزم. گۆرانی ماڵە ئەو کوڕە با نەبێ برا. ئەرێ بە شەڕەفم. بەخوا ئێستا لە فۆرتنایتش emote ی ناکەم. دە فەرموو. نەڕوا. ئەها ئەو سەر شکلەی. Why you why you bullying me? کاکە live ەکەی لە گروپەکان share کەن. کورە شێری چێ بڕۆ گەمە با بڕۆ. چەند FPS عومەر؟ بۆ ئاسان FPS مێ. سەو بیست سەو چل. بە چ quality یەک؟ ultra. ultra. چ من GPU سێرم ەکە؟ هەیە عومەریش ئەوەنەی هەیە. ئیسا من 243 هەیە. چ GPU ەک؟ ئارە 380. ئیمە سایپ ئەوەیە. سایپەر نیترۆیە. هەدی تۆ؟ ئەوە بەژە؟ من special ی ئینە special ی power کەلەر. ئێ من RTX 2070 سەگ بابێ. 27 واو. ئێ تو چ ئەوەکە CPU processor؟ 5 2600 X. ئەوەی من 3600. آه، ئیمە جوێی 3600. کوردیە. 3600. کورە من پێویستم نییە. motherboard ەکەشم X 570 MPG. ڕووپینم بووە FPS چەندە کوردووە؟ FPS لەسەر حالم 150 ناوگە من 180 داتێ ultra یش. بەس دەب 63. ئەمە دەبی شتێکم غەڵەت دانا بیلۆ FPS مۆندەیە. shadow قەت مەکەرە ultra بیکە بە high. دقة بزانم. ئەم Secure تاخیر. the ئینجا area. Keep the bombs شتێکیشی protected. تیانە TAA هەردووکیان کە بەسڕە. ئێس پاشەوە گەمەی فێرم بکە. وارە پینگم بووە وەلا پینجی من سی پینجی منە. ئاشی تێ چۆ سێ هەیە. ئەوە Op 4 has located a پینگم bomb. سێ Be هەزار. ready for assault. ئەو لۆ هار بووە. چی پینگم کرد وا وەرە وەرە Down to 10 outside ەکەن seconds. عومەر عومەر. outside ئەمە لێ بخوانە spawn kill دەکەم. ئا ئەوە. 5 seconds left. بۆسە دەبووی بۆسە. من left ی کرد Op 4 has located a bomb. Get ready to engage. Up and running. New feed activated. وەی بابە ڕۆ. ئەم ژەکم بەراوە. ئەی بابا ڕۆ. وەرە ڕیپۆزیگە ڕیپۆزیگە لێ. ئیمان دەبی. کرد بەشدار. ئیمان دەبی. That was cool of you. ئینتەرنێتە چاو. وەرە گوڵەکەم وەرە. بێ زۆ بەشدارەوە بە چی بزانم چی داونلۆدە لە ناو پیسیەکەمە یعنی داونلۆدە بێ؟ بڕە تاسک مانیجەر نێتۆرک. لەسەری نەفەرە. تاسک مانیجەر نێتۆرک بزانە لە ساعت چەندە. دەبێ شتێ. منم گۆست. بەزار شۆتگەنە. ئەی بابا. وەڵا خوێنیەکە. هەیە. One op 4 remaining. والله واي خلي لاج. واي فاي سفرە. دەی تۆ بۆ وای فایش. بێ ئیمانەی. لە فەیم لێ. Friendlies victorious. Hostiles eliminated. کورە لە PS4 عمەرەوە هەموو شتم هەبوو. کورە دلۆم نی ناری لە ئێکس بۆکسی. کورە من لا دوو سێتی پرۆلیجی نا ڕانکی نارم دوو سێتی پرۆلیجی لێڤڵ 106 دوو ئیلیت. ئۆکەی دوو ئیلیتم هەبوو بوستەری 90 ڕۆژیم لێ هەبوو بەکارم لێ نابوو. تۆ خەفەت نییە کورە من هەژ ئیلیتمەوە لە پلەیستەیشن. باشە کاکە کوردە بەڵە ڕێڤەنجێ. بلاگایسی بات بەو. وەڵا یەک بلاگایسم هەبوو یایکوی. ئەش بۆ دوای لۆم دەرچوو لە لێڤڵ 150 ڕێک لۆم دەرچوو. Need to use your drone to locate a bomb. کورە ئاش داونلۆد لێڤڵ چەند بووی؟ 280 ڕۆژ. ئەی ئەم لێڤڵ 106 بوو یعنی تو 120 لێڤڵ لە من زیاتر. Be advised your drone has located a bomb. کورم خەفەت لە پەبجیش دەخۆم دوو سیزن ماکس بووم. یەک کۆمەر وینم هەبوو. لێکانەش نوب نوبم. ماوس و کیبۆرد زۆر زۆر فەرقە زۆر. هەلێ نازانم یەک کیبۆردم ماستەر نەکردیان من. ئەوە چی هەموو ئەویان نییە ڕکریتیان نییە. Insertion in 10 seconds. سایمان دەکەن. دەتوانین ماستەری ڤیتی بۆ چەقۆ زۆر خۆش. ڤی وەڵام کردم کلیکی ئەوەی سێم لە ماوس. You found a وەڵا بە bomb. ڤی خۆش. لە وەزعی وەزعی چ ڕێڤە؟ ڕوو بە کیلۆبایت دەیخوێنێ. لە ئێرنجاری بەتای. ناڵم بە کیلۆبایت دەیخوێنێتەوە. وەڵا زانی 160 کیلۆبایت دەخوێنێتەوە. 160 چی نەبوو. بە چەکوشەی کوژم. داون بوو؟ دانێ داون و دانێکیش بە چەقۆ بە چەکوش کوشت. Breaching charge deployed. ژۆڵێکە تا تا وام خەتەکەشم چاو بوو. One op 4 remaining. ئەی هەوا ڕۆژە لە دوو. Setting charge. سێ لە دوێگات. ئای بابە ڕوو شۆتگەنی پێ نەنە لە شۆتگەنیان پێیە. Op I'm a 4 shotgun neutralized. بانتیان. Mission successful. ئەو داماوە بە چەکوش. کاک عەموو بەخێر بێ بۆ لاوی ماخور. کاک عەموو چییە؟ بسم الله. برادەرێک. ناوی چییە؟ ناوی ئەوەیە عەموویە. نا لە ئەوەی لە یوتیوبی. وەڵا نەکردە کۆمێنت. لە کوت زانیاتیە؟ بسم الله. دەزان. What the fuck? ئەستی شەشەم. کورۆش تەگەی لۆ زغاری لۆکەوی بەکاری. دەزانم دیتم نازانم. لەت نەگەڕایمەوە والله. ئەرێ بە قورعان والله نازانم دەستم لەسەر زغارەی بی لەسەر کیبۆردی. بەس نا بەکارێک نایە لە کیبۆرد و ماوسی. هەرە بە مۆنیتەر دەکەی. چکەم بەدەستی ماوسی ناچێشم بە دەستی ئەوەی دەچێشم کیبۆردی چەپانم. ئا چەپانی. Secure the bombs. ئەمە حەزەکەی بمری چەپانی جریان. ماوس بە چەپە گیرێ نا بەڕاست گرتومە. بە زۆر بێتامە چەپ. هەیە لۆ چەپانی جرێ ماوس تایبەت. ئا هەیە دروست دەکرێت. وڵام لەکەی نێزانیم Bomb location وەزعم compromised. شڕە. Plan accordingly. وەختی خۆی حەزم لە گیتاری بوو چ بوو ئەوە چێت لێ وەشت متمەنایە بان. ڕاوبانی کەن ڕاو ڕاوبانی 10 seconds remaining. وەکو دەنگ گەمەی کەم کەم Five seconds and counting. لیکە بە ناین مۆد. لەکوێ؟ Op 4 has located a bomb. Get ready to engage. بیکەمە چێ؟ مەبەستی چی یعنی چۆن سەوت؟ ئێستا دەنگی کۆ کەمە ئی گەمەی زیاد زیاد. ئێ دەبی کە بە ناین مۆد بڕۆ ئەو دوی ڕیمبۆ. ئێ؟ لە دیسکۆردەوە سەڵتمان. کورەمانە دیسکۆردی قسە دەکەین. دیسکۆردە. تۆ بڕۆ بیکە بە هایفای هایفای بکە بە ناین مۆد زانە چاکە دیان. ئەوە کردوێ. ئێ لێ تەقسەی بکە. ئەلو. والله هەر حەسەن کەسەرە. کاکە لە دیسکۆردی سەوتمان زیاد کە بالضبط. باشە کە تەواو ئینڤایتم بە باشە. دام بە درۆپی بەس دەکەم ئێستا بەس بیاڵ دووە دەکەی وۆڵی دەکەی. دوو دەکەی کاک. دۆکە ویلۆک نەمنا Op لۆ 4 مارێ. last stop standing. دوو دوو. Op 4 eliminated. Mission successful. کو خۆی نییە کردیە. تەواو بمانەوە. بەکیم بەس خراپتر بوو دەنگتان هەر ماڕاوە دەبێت خۆی لێ کاکە بەس ئاوتپوت ئاوتپوتی زیاد بکە. بۆسە بەسە وای سارە. ئێ ئێ بڕۆمە دیسکۆرد. شباب شاب الخط. سێتینگیز ڤۆیسی. ئەوە دیسکۆرد. براوە ستینگی بینمەوە. ئێ ڤۆیسی. ئێ ڤۆیس ڤیدیۆ نییە؟ ئاوتپوتەکە بالضبط ئاوتپوتەکە سەتی شت زیاتری کە. بیکە بە دووسە. نا وەڵا سەتە بەخۆی. ئێ بکە 150. نا 200 زۆرە دەنگەکە ئەوی تێ دەبی. ئەوە کردمە 200. تۆ 150 کاکە 150 بەس سەد. بەژە ئەوە بۆچی کە ستیم داخلی ئەم ستیمەیە نەبم 32 گێگا ئەپدەیتەیە؟ ئاخر لەوانەیە ئەو ستیماش زمانێکی تر بێت. نەبەخوا لەگەڵ دەی. ئەی بەجدی من. ئێ کاکە سێتینگی بکەمە چێ؟ ئەوەی بەهێزە ڕێنبۆکانمان جیایە. کاکە بەشدار. ئاخر ڕێنبۆکانمان جیابێ ئەوەی ئەو یو پلەیە ئەوەی تۆ یو سێتینگی بکەمە چێ؟ بکە بە ئەڵترا یەکەم دووەم بکە بە ئەڵترا سێم بکە بە لەبەردەم ماسیانی لێ بوو نەمکوشت. ئەوە یەکەم ئۆڵتراس. دووەم یەک دەقە تۆڵەکەم. دووەم ڤێری هایە ئەوی دیکە ئانیستۆپەکەیە. دوایەوە ئێکس شانزە اینجا ئەڵترا. اینجا تۆ یارییە وەڵا. یۆم. کردو. ئەو برادەرم دەرێ برا ئەو برادەرە دێت. دەرێ زغارەی دەچێشان زغارەی دەچێ. ئەوە بنیشتم لەدەوە بنیشت حیاتم ها دەتن نێگەلە تامی نێگەلێ دەگەل خۆشە بە شەرافم. کە کردی بە بیکە بە SSB C و کە بە سەوتە. SSB C م کردووە ئەوی دیکە بڵومان لێنز فری زوومن دێف فیڵد ئۆنە ئەوی دیکە TAA صح بوو هەردوو کیان. بەژە 50 و 50 بیکەمە چەند چەند. بۆ بۆ چونە یاری بیکە بە سە هەردووکیان بکە بە سە. ئەوە کردم بە سەد. زان چەندە جوانە بە یاری. کورە بەژە بۆ چونە یاری و ئینڤایتان کردمە. ئەوە گوتمان نەکو خەتت باش نەبی. جوان بوو یاریەکە؟ والله فەرقی کردووە والله دیقەی زیاتر بووە. زۆر فەرقەکە. ئەو TA زۆر Op 4 has فەقیر. located a ئەمە bomb. Be بابێتە ready سەر for کامێرا assault. بزانە کو كل والله اكس هذا بوكسي وين أبو أنا أستاذ. چ چ چ چ عمر او برادەرم ئێ دەرێ بخانم نوب یان لێکت بۆکسی دەمە دەوەن پێ فلیم وەرە پێس فۆری وەرە وەم ڤیۆنی ئەدەکۆ لە شتی خۆی باشە 10 seconds remaining. 5 seconds and counting. نا مامۆستان بوو لە ڕێم بووی وەڵای لی بەسام Op 4 has located ئا سپاون سپاون ها جێبدەنی تەپ تەپ بەردەبنەوە ئەوە تێ کەس لێرە سپاون نەبوویتەوە قاحبە بابەنە وەڵای ئەزانی چییە؟ ئەتەوێ چەند بۆ بکوژم؟ وەڵا بەدڵی خۆت مامۆستا حەزە لە سیانە هەبوو. ئەدوی داونی بی. ئەتو زادەیەکی بڕۆم بۆی. هیبانە داونە دەوزم. بیتزە بڕۆ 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 باڕی بابی دەکەنەوە بژ ئەوە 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 دزی دیاتیان دزی وەڵا من نەبوو. A bomb has been located by Op 4. ئەچێ بوو بەرزدا لاندی کرد ئەوەی کرد بۆ خۆی ئەوا لە سەردان بوو. ئەمنیشی داون کرد ها Say you love me, I say you're crazy. خۆزگە دەنگت خۆش دەبوو جێم لێ ڕادەگرتی شايف بخير بك نوت بيا بخير بروحكم ئەو نۆت پیاولێ هەوە برادەرەکە اه بي سي وشان اكس بوكس هر نا ئەکس بۆکسەوە لعب ناتان بێتە پیسی نوبە ئۆ، ئۆ. رزارەکە کڕاهم کردێ کامیری خۆمان بشکان خۆ ئەرە بە شەڕەف ڕا نییە ئەو کامیرم دیتی تو شیم بوو لاش خۆمە لەسەر وڵات تەق شکاندم خۆی بەرامبەرمان باید جنون بە ئەوها نەدەبوو دەدەچێت دەفەرمە بەشدار عانە ئا، ڕۆنی باش، مامۆستا. وەلە چێنە سەگ بابانە وڵات دەرێت فوت ڕای ئەرگەمێ دەکەن Op 4, last ئەوە operator. خۆشمان فوت ڕای هاردە برام Green light. بە شەڕەفم دوو تەقام کڕا ناردیانەوە لە چێ بوو والله نازانم ئەوە خۆی پێ خۆڕی بۆ نازانم چێ چوە She is at the bomb. ئەو بۆم لەولایە ئەو بۆم لێرە نەبوو Bomb What the diffuser. fuck بۆ بەس بە قورعانە بزانێ. والله وزای بۆم لێرەیە ئای، بەدا، حەڕۆ لێ. لەو دوو پرۆیە وتم زار ڕاوندەکەی گرن. لەسەرێ Diffuser located. Protect the bomb. Disable the diffuser. This is One Sari friendly Asma. operator remaining. ئای لە قەبری باوەنەوە Mission failed. All friendlies have been neutralized. وەچ دەم کوش دەم دەیگۆ هاکت پێکەمە لەگە ناکەم Yo, Taco, you're the fucking tryhard noob, alright? So shut the fuck up, or else I'm gonna team kill you one again. نا والله بۆ کیشی ناکەین. والله خۆت لێفتی کرد، نا لێفتی. ناوی تۆ چۆن خوارە وەڵای حەزم لەو ڕەشێ. ڕاست بڕوە ڕەش و ئەمۆ هیچ What the fuck, dude? Keep that shit down. Y'all trying to learn some shit with me? عمر عمر دەیەک کردی بکە We کاکە need to locate a bomb. یەک لە پێ دەبینەوە. بە قورآانێک هەفتەکەمێ بکەم دەستم دەڕابێتەوە. بەشدارانی نەفەری لە بە خۆیان بە حیات فێر نام چونکە دەستەکەم لەسەر ماوس کیبۆرد دەستەکەم لەسەر ئەوەیە دەست چیە لۆ وەڵا وازە دەستکی نیە بە ئێ قورآن. فۆرتنایتی بەدەست چی دەکەم وەڵام لە فۆناتی زۆر زۆر بێزار بوومە گەمە ناکەم ئەکە فۆنات. کورە زانین چ خۆش بووە Be advised your drone has located a bomb. 10 seconds before insertion. 5 seconds to insertion. کوردۆ کاڵ ئۆف دیوتیم باری داڵۆکە. نازانم دەکەمەوە یەکسەر You found a bomb. کۆمپیوتەرم پێ دەکوژێنیتەوە Its location and defuse it. کۆپتێ؟ ئارە وەڵا کۆمپیوتەرم پێ ڕستارت دەکا کۆمپیوتەرم پێ ڕستارت دەکا گەمەکە crash ناکە بە کامەوە یۆت کردی داڵۆن کردی بەنامە لوپ گەیم لوپ؟ ئا ئەوە چییە چۆڵەکەی دزیم میرە Breaching charge deployed. میران لێرە دانایە بووە کە خەتەم ئەوە کاپیتە و لەوە دەکا ناتخوا. کاپیتە پلان دەکە جەماعەت Diffuser is active. Protected at all costs. بڕۆکم بۆ کاپیتە get out get out والله لەو دیوی ڕاکوشتی جێ زۆر باش بوو. دوانێ سای بێتە دەربێت. ئا دەرێ بۆ چییە هاتە دەرێ گەوان. Friendly last operator standing. Op 4 ئەی last بەتەڵ stop کوردۆ. standing. ئای بەتاڵ. Op 4 neutralized. Mission successful. دەبای ئەوانە ڕیکۆرد کەم ڕیکۆرد بۆ ڕکۆردیان وین و جی داگرە. نا نا ئەوە بۆ خۆی ڕیکۆرد دەکا ئەوە گەیم ئێکسپیرینس وەڵا عیبە کوردۆ من ناکەی دڵ شکانم بەس تایمەوت مەکە ئەتوو بکەم وەرە بتکەمەوە کوردانی بەخێر بێ بێزار بوومەوە دەڕۆژ. ئەوە دوو دەبڵ کیل لە پیسی مهمە کاکە دەبڵ کیل هەردوو ئەوە هەردوو چێ شۆت بۆ زۆر مهم بوو وەڵای بەشە شێت بووم نازانم چی لەسەر داونلۆدە نانجاگم شت من مەبەنە ئەڵێم بە وایفای ئیش مەکە قەت نابی بە وایفای ئیش. کو دەبی لان کێبڵ نەگە حیاتت پیسیت کڕیە کاکە زۆر دوورە پیست زۆر بە چەندی کڕیە 250 بۆ پارەکەم نییە برا ئەوە ڕا ئەنتەرنێتەکە چەند دوورە حەوت مەتر دوورە هەشت دەفەرموو دەرێ زۆر دوور ئیم 15 متر دوورە وارە 15 مترم کڕیە دەرێتن زۆر دوورە کاکە من خەتەکە ڕێک بە ناو جەرگەی ماڵەکە ببێ ئیم نژۆ حیاتم بەتەمای لە ژووری خۆم بی Barbed wire installed. لە ژووری خۆم بی هەر ئەوەی تێ ناخۆم ڕاوتەری تێ ناخۆم کوڕە نازانم بە کوێ بە سەقفە ناکرێت. عەرزەکە دیارە هەر سەری خۆم هەڵگرتووە نەک هەر بە وایفای بێ. ئەوها ئەرە ڕووکەنەوە لە درەنگ دادەنەی هەموو جار بەبەرم ناکەی کورە یەکەم کەس دان. یەکەمەوە. Down to 10 seconds. دانێک. هەچ کاتێ و خێڕێتیانە بینی و بزانە بەشدارە 5 seconds. والله غلط ڕۆیشتی زیاتر هیچ شتی تر وا نابێت. والله برام غلط ڕۆیشتی ڕقەمە غلط لێدا Bomb locations are secure. ڕقەمەکە غەڵەت لێ تکایە دواتر پەیوەندی بۆیان پێیان. لە دەرەوەی بازنەیە. کورە گوم خوارد. بوو بۆ سپاونی. Op 4 has located a bomb. You know what to do. لەکوێ بوومە وەڵا لە سپاونی. سپاونی. لەکوێ سی من بوو ئەی لەوێ دەرێ بەرامبەر تر. Be advised, Op 4 has located a bomb. وەرە خینەکرد دەمێ وەرە بەشدا وەرە ناتەین بێدرێ 4 has placed a diffuser near a bomb. Destroy it. گەواد لۆ لێ نەدا. Located. Protect the bombs and disable the diffuser. وەڵا ئەو ڕاوندە فت. Friendly Wait, last Baba, operator bro. standing. ئەی بابە دایکم تخوا ئەگەر مردی بڕۆ سەر کامێرای عولەی دەیگوت ئەو ڕۆژێ دێنگۆ کات بۆ بەرامبەرم سێ جار لە سپاونی کوشت. خوا درۆزنی عەو. باسە جۆن ئاکتیڤ نی ڕۆحەکەم ئاکتیڤ نی زەرجی من ئاکتیڤ دەبی ئاکتیڤ ئەدمن دەبی ئاکتیڤ بی ڕۆحەکەم. عمر سبەی ساعت چەند دەوام تێ؟ ساعت ساعت ئێ چەند؟ ئەلۆ دەنگ نەما what the fuck ئەمانە بە قسە ئۆلیڤی کرد. خەتی کارەبا. کارەبا باشە کۆی من نەبڕایە. Oh my fucking جیجی بڕۆ. فۆرتنایت لەسەر ئەپدەیت نییە. نا بابە نا فۆرتنایت بێت ناتێ. نا برا نا. بژی کورد و کوردستان. بەک بەک چاوی چەند جوانە چاو جوان. باشە بەجێم نێڵی دیسان. ساعت هەشت و نیو دەوامی هەیە. بۆچی من؟ Need to use your drone to locate a bomb. بەیسمنتە بەیسمنتە کاکە خوا لەگەڵ ڕۆحم خوا لەگەڵ زەرگە باسن جۆن ئاکتیڤ بە ڕۆحەکەم با بکەم ئادمی باشە. Your drone has found a bomb. Be advised Hello? your drone has located a bomb. کارەبا هاتەوە ئێ دەوەرەوە دەی. Insertion. Insertion in 5 seconds. یەکە چۆن دیار نییە ئاگاتان لە سپاونی بی. To its location and defuse it. سپێکی پیسیەکە و چییە؟ دەتەوێت چ بزانی؟ پرسیارکە با جوابت دەمەوە حەیات. You have dropped the diffuser. ئەی لەینە لە لە دەزانم ئەحبابە چی لێ بوو؟ کێ بوو ئەتی کوشت؟ لیژن میرەشی نییە. لیژنیش؟ لیژن نییە. ئەوە شۆتەی ئەو لۆ سپۆت ناکە what the fuck ئەو دوگمەی سپۆتی ئیش ناکە ئەوە چییە؟ ئەو لۆ سپۆت لەکنە گۆ سپۆت دەکا دیار دەدا؟ وەڵا سپۆت ناکە what the fuck ئەو قەحپابە بوو. Friendly, last operator standing. ئەوە لە چێ سپۆت دەکرێ؟ لە چەپە چەپە. نەمبینی مەرەوە ئاوڕۆ. ڕۆشتی. Four last operator standing. چەپ چەپ چەپ. لێکی دە باشتر. یەکەم جار تووشم دەبی نەمزای مەسی دوگمەی چێتە دیتمەوە. ئێفە بە ئێفە. وا بانگی چەپ کە. یەکەم ئێستا یەکەم ئێستا. دقەیەک. 15 seconds. 10 seconds left. 5 seconds. ئەی بابە ڕۆ. We have been eliminated. هەر خۆی مابوو؟ ئا. جێجێ. موبایلم دەبێ بژم. پیسەکەم بە چەند بوو بای 22 وەرەقە. چی بێژە؟ ئەڵام جوێی کەس. کاکە من هەموو یاریگە لایەنی پلی ئەنڕاک پلیلیست ئێ ئەنڕاکیت کرایەوە کوردۆ. بۆ چێ بۆ من؟ ئاه. بەچی لەڤڵی چوارم. ئا لەگەڵ چوار ئێ بۆ وتی کراوەتەوە. ئا کرۆ. عمرمان کاک بەشدار بۆ خۆ کراوەتەوە. نا خۆی نا هەیەتی بە. عمرمان لەگەڵانی. وەبزانم دیسانەوە خەتە جوانەکەم. با نەبی ها. وەڵا ئێستا پینگم 69 بوو بە زاتی خوا. سەبور ناوگەمەی 120 عەزیزم. ئیدی بڵێ چی. دەوڵە. چۆنی؟ کاکە ئەوانە هەموو ئەوەتە کۆستوم very high ئەنسترۆفیک 16 x ultra high very high high S S B C bloom plus lens on T A A سەد سەد تەواو نییە؟ تەواو. سەبور بەخێر بێ دڵم. ئەڵێ کەس ئەنڕاکیت ناکا. ئای فاکەرە. کا عمر نات تۆ ئەوەی هەی fuck what the fuck. ئەوە چوونەتە یاریەوە بەستێ نەفرەت ناکەم. چونەتە یاریەوە؟ ئای چۆتە یاری. ڕاو بێری. بەخوا. ئەوەی من هێستا لەوە بیە. مەبەستمەوەی چۆتە یاریەوە بەس یەک نەفەرمان. ئەوە چییەوە؟ نیو نیو کەمەرە چییەوە؟ پینگی من کرد. نا ئەنڕاکیت ئا ئەڕان کرد. سی و پینگە جوانەی من. 280 عیبی نییە. هیچ ناگا بە قورعان. وای مۆبایلەکەشم بژاوەتەوە. وەڵا سەبور بەس لە ڕێنبۆی وایە زۆر کێشەیەتی نازانم لۆها. لە فۆرتنایت تا 400 دەڕوات. پینگ کارەبام ئێستا نییە. چەندە؟ ئا ئۆکەی عمر. ئێستا حالیان حەفتا و 140 چل و سێ. نووسراوە. 130. تۆ ناڵێم. کوردە چەنە؟ 140 ئێستا حالیان. وتو بیست هەفتامێ بیست هەفتای سوپەر یاتی. وەڵا 20 هەفتایە بەس نازانم سوپەرەیە چییە. کارتۆنەکەشم لا نییە. لەوانەیە ڕامت کەبێ یا ڕامەکەم شانزەیە. زۆریش نەکا. سیپیۆگە لەگەڵ جیپیۆگەتان نەڕۆ. مەبەستمە. ئێ چۆن لەوانەیە دووکەی بێ ئەگەر دووکەیش نەبێ بیکە دووکەی باش نەبێ FPS. چۆن ینی؟ ینی بیکێ بە هەزار 1440 پی باشترە. لەکوێ؟ مۆنیتەرەکە چەنە؟ 1080. 144 هزار ئەزان چی بکە بڕۆ ئەو TAA بیکە بە X2. X2؟ ئا اینجا هەمووی بکە بە سەد. زانێ FPS لەسەر. ئۆکەی. ئەوە دووکەیەوە ئەبێ گرافیک زۆری لەسەر. ئۆکەی بزان چیە. ئەو کوڕش بیست هەفتای هەبوو بەوە کردی 150 FPS بوو بوو بە 200. دەڤار. 2 A A 2 X ئاه تی 2 A 2 X ها ئاه ئەو بوو بە نەوە تۆ با بڕۆین لە یاریەوە کارتی ستیم لێرە زۆر گران دەفرۆشن زۆر. بۆ بە چەنە؟ 13 دۆلاری دەکڕیت بە 20 هەزاری. We need to locate a bomb. What the fuck? ئەوە من چیە چیە؟ یاری هەرزان بڵێ بزێ بوو یاری مۆدێرنم لا مۆدێرن پێنج ئۆنلاینیش نییە ستیمەش کاکە لە کیچنن ئێ هەموو مۆدێرنەکان بە 5000 ئۆنلاینیشیان نییە. سمانم لە ماڵێک وەڵای بڵێم چی. Be advised your drone has located a bomb. وەڵای ئێوارە یاری مەگەر پینگم 65 بوو. ماستە موویەکی تیایە بێ هەر شتێکی بێ. Insertion in 10 seconds. Insertion in 5 seconds. وەڵا کەمی دەکا. You've located a bomb. Make your way to its location and defuse it. دقیقە چی کاک. بوو بردەوە؟ وتی کەمیەکە ئەو نایتیە. ئاخر ئەبێ زەخت لە جی پیۆگە بکان نەک لە وێڵن. ئەی دەقە با منەوە چاکەم. ئەوە خۆی بدایە TAA 4X بوو یان FXSA؟ خۆی TAA ئۆکەی. تێچە کوالێتی زووکەمان بۆ ئۆکەی دوای یاریە ئەو چێنجانە بێ بزانین چیمان بۆ بکە. بزانین FPS مان بێ بە تۆ چەند. بەژنە ناوێ. بەژە لە کوێ بوو؟ یا ئەڵا ڕێم غەڵەت کرد. Clear. ئەو لە کوێ تەقاکە؟ دقەی دقەی سەر لابە سەر لابە زۆفیا. Must recover the diffuser. فەرموو. The diffuser has been recovered. ئەی هەوە The operator remaining. لە جێ ئەو قەحپە بە ئەو ناوی چییە؟ هیبا ناوی لێیدام. کوردە ناوێتە فۆرنە حەمە گەیمینگ جەنابت چێ کاکە؟ ئەو کە شانزە زاکردنی پێنێ. تۆ قناگە ڕووت کە جارێ. Drop the diffuser. شێرم. هەستۆ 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 زەختەک ئێ وی گەم لە پارێزاریان نییە. لەولا لەولا بزانن لە چێ هیبانەکە کرایە. 15 seconds. ڕووک لەوێ خۆی درێژ کردیە. Located a bomb. 10 seconds left. لای ڕاست فور ڕاست. We have been eliminated. جیجی. نازانم وا بووە گۆج بووم. جەوت گووە؟ گۆج بووم گۆج. ئا گۆج بوو وەزا دەرێ بۆ گووە جەو. هەواڵ بێ لە کوێ بوو؟ خوا برانم. بوو بەبێ پیاسەمە کرد. کامپەرەوە هەیە کاکە کودی بزانی. ئەتانەی بیبەن هەمووتان ئەڵەنجی. ئەڵەمجی چی بەهین بە ڕووک ئەینە ناوی چی ئەو شتە؟ کوا نییە تێدا نییە. ئەڵڵا لەو ئین. ڕکروت ئایکیو زۆفیا بەشدار ئەوە کو بتانم لەو داتەکەتان چیە کو تەمشاکەم. سپەیس. ئا بینی بینی. ئەگەر دیفیوزی پێ بە ئاسانە بوو. We need to locate a bomb. ئەلو. هەلو هەلو یا هەلو چەند جوانە دەم دەستەلەوە. کاکە ترینە وابزانم یان لەسەرەوەن یا ترین یا سەری سەرەوە. لەوانە لە باڕ بن. لەسەری سەرەوەن کاکە. لە باڕ میوتیشیانە هەنگدار بن. ئەوە Drone یاگەر has located a bomb. یاگەر و میوت میوت. ئەوتر نازانم. ڤاڵتیشیانەیە لەوانەیە ساس. ئاگاداری سپاوم بن کاکە. 10 seconds. 5 seconds before insertion. سمۆکیش. You found a bomb. Make your way to its location and defuse it. You must Oh, recover the diffuser. diffuser. The diffuser has been recovered. وەرن کاکە هاچەکانتان بۆ کەمەوە. تیان بکەرەوە. ئۆ وەڵام. بەژە پڕۆ پلێر. وای شوان زیانی ئیمی نییە بە زاتی خۆ. نامرێ نامرێ. بەزمەکەیە. ماوس ختم لاگەکە ببینی. دانەیەکە وەزم فرۆستە ئەگە غەڵەت نەبووم وەن شۆتە. Bomb has been located. The diffuser is no longer in your possession. Cover me. Reloading. تخوا. Friendly, last operator standing. ئەوە ئەسیستێک لە فرۆستیشم دابوو بابێ. گوتم ئێستا وەن شۆت یەکسەر دەمرێ. ئەلەند کورد نا چینا ڕۆحەکەم. Op 4 eliminated all friendlies. ئەها بەدوا کەمپەرانەی. ڕانکدە نا ماما ئەم ڕانکدە. دە بەسە دەبە دیفێنس هەندە سپام کلی بکەین عیبەوە چیەوە. زۆفیای چاو جوان. بەشدا لێرە نییە؟ بەژە زهێر جوابێتەوە بەست. عمر جوان. بەش ئەوە لۆ یاخی بووی. نا لێرە نییە بەش. سەبەبی ئەو یاخی بڕێت We با need پێ to بڵێ. locate a bomb. یوتیوب و زەمانە وایان لێکردم یاخی بکەم. Your drone لە has found a bomb. عەمە بۆ خۆم تازە. Be advised your drone has located a bomb. یاگەڕ ڕۆ. ئەمە من ما. وەرە خەوسێ خەوشێ. 10 seconds. بەژە ئاڕی و هێر. نا لێرە نییە. ئەوە تە جوڵا وەڵا هاتەوە ئەوە هاتەوە. پێتەڵە. خۆیات لە کاتی خۆی ڕێک لە کاتی گونجا. Proceed to bomb's location. and بەژە ئەو defuse it. کوڕە نازانم ئارکەیەکە وتی وڵا جی تی ئەی مەوێ. نیشم لایە. وەڵا وتم وەرەوەی خۆمە پێ فرۆشم. باشە بازاڕی من بڕی. کاکە وازە جیتی بم فرۆشت. ئەو لەو کاتەوە خەریکم بۆی دا. قازانج کرد. بەخوا لەو کاتەوە خەریکم جیتی بۆ داخڵە. تۆ بە بیستی داماوەی بە دە. کورە زۆر نوبم زۆر بۆ یەڵم زۆر نازانم چیکەم. ڕیکۆری زۆرە زۆفیا لەسەرت دەم. نەوەڵا برام بۆ لەسەرمی حەزم لە ژیانە. يلا. دەبی فرۆستیان لەگەڵ نەبی؟ هەیانە وەڵا خۆ. You have dropped the diffuser. باوکم هەڕۆ هێشتم فرۆست ڕۆست بێت. یا الله نگەڕێمەوە. زۆر بێزار بوو. The diffuser has been recovered. ئەو میوتە سمۆکە چێ لێم دایە. وەی بابە لە لیژنی سەریعە. کوێ لە خوارێ لە خوارێ. مامە سبەی مەکتەبمە هیچ نییە بڕۆم. ئا بڕۆ کاکە چکت ئایدی نەچکە دەبینمەوە بەکارێک نایەت. بڕۆ عەزیزم بڕۆ. ئەی کوێ سێری ئینکە زۆفیان. لای چەپ. ئوف. لای ڕاستە لای ڕاستە میوت سمۆکە میوتە چی ئا. Four remaining. ئەها کۆلاوت ئەها کۆلاوت ئەها کۆلاوت ئەها کۆلاوت. Op 4 eliminated. Friendly mission successful. بەشەو شانسازا کلیدی دەکاتن. ئەکەی بکە ناکەی نەکە. ئەو بە چ کراوش دەکەی؟ من نا ئەو کوڕە. سی. هەر بە سیە زۆر ها سەریا دەستنسکۆکەیەتی دیارە. کورە وەڵا سی زۆر ئاسانە کوردۆ بەس ڕابی. کورە نازم پەنجەم نازم کو بگاتە سپەیس و کو بگاتە سی. سەیریکە پەنجە گەورەکە و لەسەر سپەیس و من بۆ دوانە ئەوە بەس بە پەنجە گەورەکە سپەیس و دوومان گۆڕیوە. یعنی دەست دەجوڵێنی؟ لەو لە پیشم کۆنترۆڵ ئەکەم. بەس مەسەلەن ئێستا ئاشم پێ سپێشەڵەکەی و فلاشەکەی بەس وش دوو شوێنم گۆڕیویش دوو دوگمە بۆ کاکە من ئەگەر پەنجەی ئەخریم لەسەر کۆنترۆڵ بێ ناتوانم سی بەکاربێنم بەس سپەیس ئەتوانم. پەنج ئەزانی چی بکە بە ناو لەپە کۆنترۆڵ. ئێزانی چی بکە کراوچکە بە سپەیس. کاکە من دەستم گەورەیە بەخۆ ناتوانم بەناو لەپم بیگرم. Protect the bombs. سێ من کە تۆ سێ کۆن. ئەوە ئەی بەس تۆ ئەیمەو کردو بە ADS تۆگڵ کە ئەیمە بوو خۆی بۆ تەگەی. کردو ئەیمەگەو کردو بە تۆگڵ یا هۆڵ. بەچی بەچی؟ تۆگڵ یا هۆڵ. نا هۆڵدە. یعنی ئێ وەڵا بیکڕۆ تۆگڵ. بۆ خوا باشترم بە هۆڵ باشترم. وەڵای من بە تۆگڵ باشترم هەردەم. زۆر چی خۆش. پێشە خۆی ئێمە بۆ گرێتەوە؟ 5 seconds and ئا counting. وەی یەک کلیک ئەبێ خۆی ئێمە گرێ. Bomb ئەی زۆری location زعاجە secured. یاریکردنی وا چۆن وا یاری پێکرد؟ وەڵا بەڕوا وەڵا وەی وەی زعاجە. دانا ڕۆخەی بۆ بمرم. عومەر هاتە تازە بیریەتەوە. تازە بیریەتەوە. ئەو مۆسیقا ئەو دەنگە. کارەباکی بەناو مایکە. ئەرە وەڵا تیم کردیان. سەوتی کارەبایەت. کارەبای سایتی وەیە. سبریتە. بنادی. کورد بێزلای ئەوان؟ دانێ لە خوارەوەیە. کوشتم. بژیت. دانێک لە دەرەوە بوو. فلیج بوو. ئاو سایدێکی چ نەخ نەمکوشت. کووە وڵای لە خۆم تەقاگەم بە زاتی خۆم. لە کوێ بوو؟ لەسەر لەو دیوە. دیوەکەی سکایڵای. لە دواوە ئێرە؟ مەچۆ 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 مەچۆ. دەستی بۆ دانایە ڕەک دەستی بۆ دەرگاکە داناوە. ئەو دیوەڵەی؟ ئا بە دەست چەپ تا بەشە. ئا چەپ ئینی کرد ڕاپ. هەرچی کورە دانێک لەبەردەممان بوو ڕێک. ئەوە بوو. قورعان لە من ڕە بە ڕاپڵی منی ئێ وتر ڕاپڵە بۆیە چوومە دەرەوە من. کورە بە ڕاپڵی شەی کوشتی. دەستی دانا. خۆی عەکس کرد بۆ دەستی بۆ دەرگاکە دانا. جی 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 جی. تەواو کاکە جان سیۆ جان ئەدنیش کە دەبینەوە ڕۆحی خوێنی بۆ بەنەون بۆ خوێنی کەم بوو من خوێنم یایە قڕە بەسەر ئێلا قڕە بەسەر ئەوە ڕیکۆری ئەوە لە پلەیستەیشن ناکرا بە ماوسەکەی بۆ بەچیەکە ئەیس بۆ وەڵا بە ماوسێکی بەر ڕیکۆری دەبڕە ناکرا. ئێلا ئەیسی ئەیسی کاپتیۆ بەشتە ها هو كم هو لعبت 5 هو يعني اف بي اس بونا بس هناك ئەخە لە مینیو هەر وایە. والله ها لە لۆبیەوە هەیە لە لۆبی بۆ چی کاکە بەشە پیاوەتێکم لەگەڵاکی کاکە ناخێر وایستەرسم بۆ گری ناخێر دە باشە ئێلان بۆدانە نەخێر لا بە هەزار کاکە جیتیەکەی خۆم نایەم بە گۆی تۆیە کاکە بەدڵتە ناخێر بەتەمایسی برا ناخێر وەڵا بەشە بەتەمام پانزەکەی نەمتر پێنجی بخەمە سەر ڕە کلیدت بکەم چی بکەڕێ کلیدت وەڵا من پەشیمان Protect the bombs. ئێ دەست خوا بیگۆڕۆ یەک لیتم پێ نەکردی. بیگۆڕۆ لەگەڵما کورە نایگۆڕمەوە تو شەست هەزارم پیاوە بۆچی بیگۆڕ سەد و چی وەڵا هەشتا نا نەوە نا شەست کاکە سەرباقی چەند پێ ئەوەی من سێ پرۆلیگی ئەش تایەکە نەماوە کیان مێشکمان جوان نە من شانزە هەزار کریدیتم پێ بووە ئێستا سەلامم لێ کردی ما من حەزم لە ئینگلیز نییە چاوەڕێی شتێکی ترم نا وەڵا بەشە هەمووی نەگام کڕام و جلەکان کڕام زۆر جوان سێتەکان بایی 1680 نەرتاکەی بە چاڕ تەرتیبات تەواو تەواو مەجال مەجال ئەو شتە هاتە ژوورە ئەمەرو هاتە ژوور چۆ Drone dropping. درەنگ وتە درەنگ یەکەم جارە بەرامبەر ئەمار یاریەکەم نازانم سەوتی چۆنە مەستەقەم لێ کرد نەمرد داوا بەس من و خۆت دەڵای ساحب لە کورە عەیبی نییە نا ناوت چییە من گەمەم زۆر باشە دڵی من لە PS four نیمە ڕوحەکەم لە PS four نیمە جەرگەکەم ئێمەش لە PS four ە بووین والله لە PS four بەمە دەم خواردن ئەوە چ بوو دیسان بەتەما بۆ ئەیسی بکەو خوێڕیە وەرە دیوە هی نەخوا وی بێشە آه، لەولا دەی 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 ها ڕیکۆلی زۆر زەحمەتە ئێلا بەخوا هیچ نییە ئەژەوە کردە هەزار بەخوا چەکە حیزەی زۆر ڕیکۆلی زەحمەتە Drone incoming. Starting the clock. ئەوە بەشە بەدانیشە تۆ ڕیکۆڵی کاپتی و پێ ناکرێ سەر لاو سکایڵایت یەکێ یەکوژی تایبەتۆی چی کاپیتۆم هەر نەهێناوە هەر ڕاوندەکەی پێشتر کاپتیۆ نییە ناوتی هیچ وەڵا تەقەم پێی نەکرد آه ڕیکۆل نازانم بگرم نا وەڵا ئەوە چییە دابەزیوە ئەوە تەرمایتە قەحبە بابە تەرمایت بەشە کردە جیتیەکە تێم بوو هەت یەک گولەم پێ یەک مەخزەن بڵێ یعنی یەک گولە لە هینەکە ماوە سماکت پێیە گەیرە سێیکە ها؟ هێدسێت چییە؟ جین هۆزە. ئێسێتی فەقیرە. ئەرۆ چی خۆمان ویستم برێم فەقیرە دوای گوتم کاکە ئی خۆشمە لەوێ چ برێم. ئی خۆمان. ئی خۆمان ئی خۆتان. ئی خۆتانە ئی خۆمان. درۆپی کرد درۆپی کرد قەحبە بابا. کورە فیشەکت پێ نییە خۆت فیشەکت پێ نییە. ماشەڵڵا لەو خەتە ماشەڵڵا لەو کەوتووە ئەڵێ لەسەر سیستەمەکەی. والله انا قحبه بابا. Down to والله 15 داون. seconds. One op 4 remaining. هەر 10 ڕاوندەکەی seconds گرت. left. Op 4 located a bomb. لەسەرێ لەسەرمان سکایلایت. 5 seconds to go. One friendly remaining. Op هەلا 4 والله eliminated. میراکەم Mission ئیسفادەیە. successful. ان شاء الله دێکێ پیسی ان شاء الله. ڤیدیۆکە زۆر شاز بۆ ئەوەی لەگەڵ هۆزان. کام ڤیدیۆیە شێخ یوسف گیان؟ کوی ئاکام بی 12 بەخێر بێت. کام ڤیدیۆیە ڕۆحەکەم؟ بەشدار is hacker. Oh yeah. بەشە why are you gay? Why are you running? بەشە why are you gay? Why are you gay? ڤیدیۆی یەسار یەسار چیە بسم الله الرحمن الرحیم. خەتم خەت خەت ئیمانی نێوە. خوا لەو تا ئەوەنەی ئێستا خەتی چاڵنج کۆڕەکە لەگەڵ هۆزان کردووە کردووی خواردن خەتەکەو نەوەڵە تێنەکرایەتەوە نەمکردووە واز کازۆ لێ گیان سپاس زۆر دەکەت. تێوە کردوێتەوە وأخيرا. ئێوە کەیفە؟ خوا باش تۆ کەی بۆ هاتە کرد یان خەتەکەش غەزەبی لێ خوا غەزەبی لێ گرتووە بەم کاتی مەکتەبە. ها تاقەتم بێ ئەچمە پەبجی خەتم سەوەش یامە ڕیندۆ هەرەوە ئەچمە کاڵ دیتی Advised, a هەروە bomb location has been compromised. مۆدێرن هەروە فۆرنایت هەروە. Located a bomb. ئەرەوەڵا نازانم بایستەکەی بەخوای کاکە هاچەکەی سەرێ کرا؟ Deploying ADS. نواچم. Unrolling razor wire. 10 seconds to insertion. کراوە ئۆکە بەشە زۆر چاک. سەبە بگرە ئایکویەت ڕۆژانی خۆشیە نەوە. Bomb located by Op 4. چونکە ئەدمین هەرچی کوردە دەیهێنمە لایڤ هەرچی کوردە بیهێنە لایڤ بابی بکەمە ئەدمین. کاپیتاهۆ هەنێ کاپیتاهۆ. Stay clear of ADS line of fire. ناکرێ نا نا. لەکوێیە بەشە؟ ئەوسای بە کۆی تەکانێ خەتەکە ئیمانم نەوە. باخوا مەتری ڕم دە مەتری ئەمەنەوە. ئەبێ کورد بێست. ئەو لە سپۆت ناکە. بڕۆ خەتی موبایلی بکوژێنەوە. جەماعەت ئەو لە سپۆت ناکە. چ چی بی؟ ئایکیو هەریەت. مردمە چی زێتی داگرم. بۆ ناکا؟ نا سپۆت ناکە. ئایکیو نامری. ئاش. Enemy scanning. بەشە نایبینی؟ Starting the clock. Swapping mags. ئەو لیژنە چێ؟ Scan inbound. Starting your timer. نەفەرێکی دێنێ من جای ئەڵێ نەفەرێکی بینە. من گیر بووم گیر. والله فرۆستێک دەستی دانایە. Op 4 eliminated. Mission successful. قاحبە بابە خۆ سواری من بوو لە وەڵی یاریەک. لازم لە یەکەمەوە تا ئاخرێ خەریکی وی بووی. هەر لە یەکەمەوە تەقەی لە من نەکرد بە قورعان. گەیم پلەی کوردی ئەکاونتەکەی دیکەی شێخ یاسی بەخێر بێت. سنەبا. باشە ئەزانی ئامارۆ تۆ بشەکە ئەم جارە بەژە. کورە ئەو فێرانە قەدیمە عەزیزم. چی؟ نەگە تۆ نییە. بەژە ئەم جارە یەکسەر خۆیەکا بە بۆمبا ئامارۆ. لۆ بوتە گۆدلی نوب؟ ئەم جارەی گریە. وای تر برا. فرۆستاتیە خۆی پیا فرۆست؟ کە شەتگەنەکەی ئیڤانای تیا بێ مەگەر دەستی پێوە بگری لە نزیکەوە بیکوژی. دەبا یەک فرۆستی محتەڕەمی لۆ دابنێ. ADS up and running. Razor wire going up. بەس ئێرەم بۆ بگرن ئا ئێرە هیچ ترم سێرە نایە. سێرە. Bomb location compromised. Plan بەژە accordingly. بەس 10 ئەوێم بۆ seconds بگرن to هیچ ترم insertion. نایە. مڕا. Down to 5 seconds. ها گەوادی ڕۆڵە. In this sector. کورە جوان سەر بە کورە. ڕانگ نییە. Op 4 has ڕانکە located a برا. bomb. تەمەنی لە تۆ گەورەترە لۆ جوین دەدەی عەیب نییە؟ عەیب نییە ئایسە چی نا دەکەم؟ بەس دیمە سەعبەت ناکەم وەڵا. با برادەریش بن. برا دەمان ڕاتوە. کاکە با برادەریش بن ئەوە ئێستا گوتم با برادەریش بن. کورە بەژە خۆشی لێ ڕاتوە. چۆن ئایسە چی دەکەم بەڵام؟ گاڵتەکەم. کاک بەژە. دەتخواوە. پارەی جیتیەکە تێمێ. وڵای ناتوانم. تیان بزانم خەتە چانە. وەرە عومەر عومەر چیەوە تین تین دەم نادەم. عومەر 10,000 دەمی فێرکاریم دەدێ؟ کامە کوردووە؟ دەم 10,000 دەمی فێرکاریم دەدێ؟ ناوی نەفەرەکەی. Op 4 located a bomb. Protect it. دەورنە دەرەوە دەورنە خوارەوە وڵی غیرەتیان نییە بەزات. ئەخە ناشو دەمی جواب ناداتەوە. با بەدەداتەوە. ئێ دەبڕۆکم بەڵێنیە بەڵێنیە و بەڵێن چیە عاسمە؟ بەرزن فێرکاری چی؟ فێرکاری عومەر؟ فێرکاری نا ئەکاونتی گۆسی فرۆش. وەڵاهی بەڵێن جوابی لای تۆ بڵێ با جوابی منیش باتەوە. بۆ تەقەم لێگە؟ Reloading, cover me. نێرەکەرانی کوشتم. بتخوا با بچمەوە سەر میراکەم. وا تۆ بوون. ویش ویش. Friendly, last operator standing. وەرە پیش. ناو بۆمبەکە کرد. All friendlies This were was- eliminated. Mission failure. خوایە ئەم تویتە چی لێ هاو. من تومەز بن ئاوسایدم بۆ کردووە تۆتە سارە ژوورەوە. بێچارە. بە قورعان ئەمە تەواو نابێ. بەس ئێستا ئەم ڕاوندەش تاخیرەکەین ئینشەڵڵا. وەرە پێش. کورە من ئەو MSI نانە بە حەوازەمی ئەوەیە. ئەوش تەواو. VPN ئیشەکە. واو. We need to locate a bomb. VPN قەپاتی باشتر نییە؟ باشە بەشە. لەوانەیە باشتر لەوانەیە. باڕ بەشە. مەکە. ئێستا من VPN ئیش پێکەم خەتم چا بێ؟ من چارێ سەریع. نازانم بۆ تۆ. نازانم بۆ تۆ. من وایە. خەت بە خەتەکەوەی خۆ. Your بە drone has VPN found a bomb. چارێ. بە VPN چارێ ئیشەکەی. الله. ئەڵمانیا، جەرمەنی، فرانکفۆرت. لەگەڵ من خەتی منان ڕێکەکەوێت نا. 10 seconds to go. بەشدار. آه. خۆزانی لە ئایسکی گروپی ئەوەی ئەوە کورە 5 سکواد seconds to فەمێ go. نییە؟ سکواد فامی ئای سی کیو. ئێ ئەزە لێدەرەکەی Bomb بری location and سمیسی defuse دانابوو. it. ئێمە لەوێ سکامم لێکرا کوڕی. ئێ هەتی و بری لێدەرەکەی دانابوو. چی دانا؟ ئاڵای کوردستانی دانابوو لێدەرەکە. وا دێ تاو سیقە بەویش ناکەم. لا والله بقر عن قلت فاك باشا. قعبة بس. بەرامبەر یعنی چی دزی؟ ها؟ عجزی لێکراوە؟ آه سکام یعنی لێ دەتزە فێڵ لێکە. ها دوو جار لەوێ سکام کرا، دە دۆلار ئەمازۆن و لا دو دۆلار. لو بوستا او Must recover the diffuser. بازەکەی. وەڵا دوو جار لەوێ سکام کراوم. سلام. قبل انجليز هاك. ئەو بەچ ئیمان لەسەر من نەبووی هەوە. هو قبل زور بيجي اوكي انا بابو انا قبل تاخذ. لەکوێ بوو؟ لەکوێ بوو؟ لە هینە هۆڵ. ئەوێ؟ نازانی هۆڵ چۆن دەرە بەرامبەرت ئەوێ. The diffuser has been recovered. You have dropped the diffuser. Down to one friendly. ئاکام بیدوازە کاکە گوێن سپام مەکە باشە با های One op نەکرد. 4 remaining. کورەوە چییە و وەحشە؟ برا کەرەکە من لێ نانێت بیژی یا باوەڕی پێ ناکەم، باوەڕانم بیکە بەس ئەگەر کردی بڵێ ئەم کوڕە شێت. شانزەکەم بەرێ. بڵێ ئەو کوڕە شێت بوو. گەی لێ؟ بینیم. یەک کۆنکەشنی بۆ وەڵا. باوک مردی. كريدي حتى عاد. Op 4 eliminated all friendlies. باي. خاکە بەژە سیقەی نەمایت. ئەوژنە ماشکا کە بەژە قسەی کرد. با بڕۆ خۆدا. باتك قشتم. عام عام في بي انك قفاتك. بەخوا قەپات هەموو خۆ تۆ جوێن کامێت. ايه ينبع. کردوون. چۆن ڕانکەوە؟ وڕێنە کاژوو. ڕایگرە. ناچیتان ڕانکەوە بەژە؟ کاک. لێڤڵی دانیەوە. عمر لێڤڵی کەمە. چۆنە؟ ليفل 6. دەستێکی بەش ئاسانە دوو یاری بەریتەوە ئەڕوا. ناوای چواریە مردی. يا با ياري تاخذنا كان الزوج. تازە هاتوونەتە پیسی و دوانەکان؟ ئارە وەڵا ئەمن نوبی ئەسلیمە. بەژە تۆ قسە مەگە لە هێڵسەوە لێرەی. يعني من جا لقى بشيات مرة عفتك دو عفتك. هێڵ لە پلەیستەیشنم کاکە. باش هاتوو کەی کوێ بوو فشە فشەیەک؟ ئەمنیش پلەیستەیشنم. بەس ماوسکی بردم. من لە هێڵسەوە لە پلەیستەیشن. محەممەد گەرم چێ جەنابت کاکە جە نایە بدناسم بە منداڵی وەرە فۆرتنایت لەو گۆڕی. حیواڵڵا دوان دوانزەی. ئەوە عمر عمر چەند لەمێژە عمر چاوەڕێمە بێم ڕێم بۆی لەگەڵ بکەم. ڕاستی عیبە ئەو شتانە. عمر ئیشمان پێیتی دەبی لۆ پاکەینەوە. لە هێڵسەوە لە پیسی. Barricade the room. خۆزان دەفەر بوو دەفەرە لە هێڵسەوە لە پیسیە. نا ئەزانی چیە؟ یا الله ئەو سیفۆر لۆ لە مندا. Drone has يا found the الله. biohazard container. يا غوصك يا غوصك. دەستێ بەخێر بێ. ئۆلۆ دەکەی هەتی. وەڵای ئیمپاکتێک دەوێ دەکەوێ. پاسی خوارد کە جیم نەکرد. ئەرە باش ئێمە چوار نەفەر نین؟ 10 seconds remaining. 5 seconds to insertion. ئەرە سپاونە بەقم. Op 4 drone has located the biohazard container. سپاونە بوو بەشداری. باس بەشدار. بەس کۆنسەرکردنی و سپاونە. يا الله يا يا الله ئەو ئەیسا ئەو ئەیسا. ئەیسە چ کیڵەکم هەیە؟ کەڵێ کێ ئەیزی سەرخۆشی کوڕم. بەڵام دای هەرسێکی کوشت. ئەها سەی من میوتێ دانێم تەلەفۆنەکەمە کوژێ. سڵاو لێ بێ. وەرە وەرە. Op 4 أيوة، last ادخل. operator standing. دووکی بۆ بەشدار. بەشەوە کیڵەکە بە 360 هەزار تێنە. نا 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 باشە سی فۆر کوبی. شینۆبی. بەزێتی You will be detected if you remain in this area. Spotted by hostiles. ئەو بەزێتی و Op کوڕە. 4 eliminated. Mission successful. ئەی مەعیزم ئەی. هەرسێکیان چونێتە دەرەوە بوو. نزیاتی و دووکەی بێ بەم یەکسەر لێفتەکەم. هەرسێکیان لە دەرەوە بوون یەک کەسیانی نەکوشت. هەزەی کام چیە؟ لۆتی سریجم کڕێ سریجم وازارێ بیم کورد ئاشنە. ئۆکەی. باشی وەر باش. وەڵام من سەرم دەرنەکرد کوشتیانە. ئەویش سەیدە نەکرد بۆ کوشتن. کاپی و گەوادە بە سەلەکەوتە سەر سەرم. هەتی توجاتە بەردەم وەکو بڵێ خلیسکا. سڵاو وەرە فۆرتنایت کازۆ بەخێر بێت لەکەم کازۆ سپێنێ فۆرتنایت سپێنێ ئیڤنتە ڕۆحەکەم کازۆ سپاس زۆر لوسەکە دەمێ دیاگام لێ نەبوو تاز دیتم. You need to locate the biohazard container. بەس بەژی وەڵای زۆر جوان کەو لە بەردەمدا. وەڵای خلیسکا. ویستی کلایمۆر دانێ وەزی تر پەشیمان بووە کە تۆی بینی. هەر لە باڕ. Nicely done. The biohazard container has been located. کارکان ئەویتە. ئەس ئەیمی پەتاتێ. دۆک 10 seconds to go. دۆک و نا پۆڵس پۆز ئەوەتە پۆزم هین کرد سپۆتم کرد. یاگەریشیانێ. 5 seconds before ئیتریان کێ؟ Proceed to biohazard container location. Swapping max. لەسەرەوە لە بێد ڕوومەیە کرد ئاگادار بن. سەد لە سەدی؟ بەخوا هاینەکەشی شکان. دەفەرموو. ئەوەی سەرەوە تۆی کوشت؟ ئەوە ئەخلاقە نەوەڵا لەو لە خوارەوە. ماوە داسپاونەکە؟ لەو لاوە؟ ئا لەو دەرگایە. ئا تێگەشتم، ئا تێگەشتم. دەرگایە دەستی بۆدان. خۆی نا بەس خۆ نایەتە دەرەوە. ئەرەوە بەژە بەژە خۆی کرد بە ناوە. کاکان بەژە. Secure the container. دەبڕۆم بارێ لە بەژە لە بۆمبا بەژە لە بۆمبا. نا قسەی نا نا نا. يلا بەژە بینی؟ لێ داتی و. تەواو Resume بڕمانە. securing the container once the threat is neutralized. وەرە بەژە وەرە بەژە. Hostile activity. ڕاستە. Resume securing the container ئەی once the عومەر. ئەی کوڕی ئەی کەم چوو. کورە دوگمەی کراچم بیر چوو. Op 4 last operator standing. دوگمەی کراچم بیر چوو برا. دیگەن. خۆ دوگمە سەر نازانم دوگمە خڕەی مینی پیسیەکە چی پێ وترێ. Op 4 eliminated. وەڵا هایم نازانم. سەر ماوسەکە ئەو نازانم. بگۆڕە دەماچەکە دەگۆڕە. ئیمە ناگۆڕێ بێ. وەڵا ڕاستەکەی. یا ئەوە گۆڕە. بەین سەعات 4 نیوەڕۆ لایف کورە بۆچ کاکە؟ ئەرێ بەشە بۆ نایگۆڕێ. با من بۆ ئەوەی گۆڕم. یعنی بۆ ئەوەی گۆڕم چۆن بیگۆڕم؟ منیش بۆی گۆڕم تۆ بۆچی تۆ نایگۆڕ بۆ یەک نەفەر پاکنە یەک بەس دیفێندەکەی بکڕم پاژۆگەم ناوە پارە. عمر بێ پارە. دۆک و یاگەرتان هەردوو لێبوردن زۆر عیب وڵای عیب وەرە دۆکم دۆ وەرە وەرە دۆکم دۆ. ئەرێ چارە. برا نا نایم بەخوا خۆم سپاونی خۆم کەی خۆم والله نت سپاونی بکەی بەخۆم دەیکەم. What the fuck. بەخوا خۆمەیکەم. What the fuck. ئەخر تخوا کابێرا شەڕگەن چووە بۆ سپاون. والله بە پیستۆل والله سپاونەکەم. خۆم بەچمە شەڕ خۆم بەچمە سپاون. بەخوا ئی خۆم بەخوا ئی خۆم. کاکەتان بڕۆ نەمدە. ئی خۆم کاکە ئی هەر خۆم. پێشمانەچینە دەرەوە باش لێ یا الله. برا ئەو لۆ ڕشاندی what the fuck. باشە باشە تخوا وەرە ئەو شوێنم بۆ بشکێنە بەژە بەژە. هەر تخوا تۆ بۆ ئەمنۆ یاری. دەشکێنم. بەژە بەژە مەگە تخوا وەرە بۆم بشکێنە یا بەژە. شوێنە شوێنە ئەمنۆ دەشکێنم برا. وەرە وەرە لەگەڵما. ئەو بۆ. وەڵام Drone has found the biohazard container. بە شەڕگەن نا بە شەڕگەن نا. ئاڵا بە شەڕگەن دوو شەڕگەنی تنی لێیە. یعنی یەکسەر. ئەویا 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 لێ جاری تر دەست خۆش. ڕاکە. Down to 10 seconds. حەزم لێ تەقەم لێکە. 5 seconds. سپاونەکەشم لێ ڕۆی. گوژاومە. با دووەکی بمێ. Op 4 has located the biohazard container. بیت لەزانیا. برا ڕۆ خوردیان کردمەوە. بەژە ئەستە چۆنە بەژە. Next song, next song, okay? بەژە ئەستە چۆنە. وایتی حەمە بەخێر بێت زۆر سپاس. مسری ڵێن سبێ لە کاتی ئیڤنت لایڤ دەکەم ئینشەڵڵا. بەڵام بەژە هەستە چۆنەوە مردووی. وەڵا خۆش. Hey, یاکە ئەو ڕاوەندەم کرد چی مێنێ. یاڵا. Buy a mic at this price. جغارەکەت دەدەمێ. ئیسی ئیسی ڕەش ئیسی فەقیرە. ئەوە چ بوو؟ Protect the نامرێ. biohazard container. وەڕ بە سەرم هاتم. ئا ئوف بۆ ئوف. ئەوه. ئەسیستیشم لەوە هات عیبی نییە دەی گولەکم لێدا بوو. زۆر وەڵا. زۆرم لێدا. زۆرم لێدا. کورە کەس نییە ناهێرە قوڕ بە سەر کوێ دەکەی. هێشتا بەتەمای لە سپاونی بەرداتەوە. If you remain in this zone, you will be detected. آه. چیەکەی؟ Op 4 is securing the biohazard خوا container. وەرەوە بۆم برا بووم. Intermediately. You have been spotted by hostiles. ئیمپاکە Fall لەو back. هەسە بە گوڵ. One friendly remaining. ڕاستەکە هاچە هاچەکە هاچەکەی چ کورەتە. لە ئیمان بۆ خانە قەلبی چ قورسە قەلبی قەلبی چ قورسە. ئیمانی بە دیوار شکانوشنی برا ڕوو درۆب شوتە لەینم کرد لە هیبانان کرد کی کێ بینی. بە ئیمانم کردارت کرداری بەدکارانە. ئێستا بۆ پێیا ئەو بووە. گۆرانییە. پێیا بووە پێیا. مۆدیلە ئێستا. براگەم هەڵمەتی کوشتنی بەس عفو هەڵمەتی کوشتنی بە قورعان بۆ جارم لێ بکوژم ئینگلیزە. تا ناتوانێت ناتوانێت بان بکوژێ. دەبێ بان دەبێ. هەر ناشتوانێت تەقەو لێ بکە خول دەمجی لێ ڕۆ. یا ئەوە یاتە سەریع. باندەکە یادە دەست. جاسە بەژا توانێت بە هەموو شێوەیە بی. دایلە خصوصیات بوو مەخصدەگە تیمەیت نەفەری کوژ بێ عەمتان تان تاین نەفەری کوژن. نەتان تاین نەفەری. ئێ وایە بەس لە پیسی وای لێ نازم. لە وەڵا بەژە ڕۆژێ وای لێ هاو. یەک ئاخر ڕۆژ. ئەبێ ئەو کەسە تۆی نەکوشتێ پێشتر تیوی تۆی نەکوشتێ. یعنی چاگە بۆ نمونە Find the ئەوە منی biohazard کوشتووە container من location. بەبێ هۆ بم کوشتایە هەر سێکتان بۆتان داوی سەرشتە. بەس وەڵای جاران خۆش بوو بە قورعانە توانی دوو تیم کڵ کرد. یا جاران سیان دەکرد هەنێکات بان نابوو. ئەنێ جار سیانیش بان نابوو. هەنێکاتیش دوان دەکرد کەوا بڕۆ دەرەوە. خوا خۆشێ بوو. ئەوە ئەسیستێکی بۆیە ئەو تویچە. ئەرۆڵە. ئەوانت کردار کامەیە؟ ئەو کوڕە شوتمی ئەتۆ ڕاندۆمی کردووە لەو زۆڵە. ڕاندۆمی کردووە؟ هەر کامتان سپاونێکی دەگیرن. هەرێک هەیە. یاڵا. ئێستا لە کام سپاون دەبی بەس بشە. Biohazard لا container کێ located. ڕیسپاونی کرد؟ Its location. چێ خۆی تێگیاوە. ئەو لە چێ؟ عمر لە کوێ؟ عمر لە کوێ؟ بەس با ئەوەی بوو. ئەوە ئێمە ژاتە سەرمان باندەکە. ئەو لۆ. What the lag? چکا تو لە در بە سیفۆڕی کوژم. چکا تو لیدەر بووی؟ هاتوو بان دەبی ڕۆڵە ئەوە هاتوو ڕۆکە نێرەکەرە دەبی کوشە کوردی. لە پشت سەیارەکەی بوو. ئەی بەخۆم بەژە زێر. عمر تەلەفۆن، عمر بەدالە. یحيى ها برا. ئی من پێی نەکردەوە چێتە پشوی من دەکا. ئەوە چیم؟ بابە نەڕۆ دوێرم یەکە. Secure the biohazard container. Stop securing the container. هاتم زۆڵە بکە بکە. شە لە کوێ ما؟ بەخوا. وەرە دەبمرێ نیمانم نەما. What the fuck up, man? I like you, man. Buy a mic. The best. بەیبی. Buy a mic, man. One friendly operator remaining. بێدەنگ بێدەنگ. نا دڵم گەورەیە من. لەسەرەوەیە؟ یەک درۆم ماویژی کاک وەجبە. لا تیج گەرە. ريبورتي كان قسم بخوا بانا بێ ڕێک. خوا؟ ڕیپۆرت گریفینی گەن. کامە هیچ چاتەکە؟ هیچ چاتەکە؟ Thank you. ئەوە کوا سکیور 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 لەولاوەیە؟ لە بارە بار. All friendlies have been eliminated. ها ڕیکۆیل. Boys. Nice. ڕیپۆرت پێدا. بە ئیمانت Yeah, کردار. report, man, report it. Good luck for you. ڕیپۆرت گریفین کاکە ها. Report is on you, بەشە man. بەشە بان دەبی بەشە کولە بەشە جان سۆنی مامە نێز بەخێر. بەشە بەخوا بان دەبی بەشە. بان دەبی لێگەڕ لێگەڕێ. بەس مەکە بەشە. Yeah, yeah. قسە کاشۆڵێکی حیز بووە ئەگەی. Come on, come on, man. I'm gonna kill you with C4, okay? بەشێکم خوب بوو. Don't worry about it, I'm gonna kill him with his balls in his mouth. نیگە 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 نیگە. Ah, سيرك ولا سيرك. ليفت. بام بوو وەڵا دام. لێفتی کرد. لا ليفت. ئیمانت کردارت. کردارت. Barricade the room. We need to protect ئەو the biohazard داسۆی container. تکتۆچی لە محل دەگەرمە. بەشە وەرە با خۆمان کوژین بەشە. وەرە با خۆمان کوژین بە بادوار بادواری مەرگ. ورا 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 باخو نە نە نە. عمر عمر عمر. بەشە سەبعە نازانێ وازی لێ بێنن. لاکۆ لای درێ. جارەکە پرۆلێکی ڕۆکم پیشانە Op 4 پشتم drone یوتیوب زان located دۆکەی the دیمانێ. biohazard container. Down to 10 seconds. وەتە وەرە کوردم بۆ لەدا. Down to 5 seconds. ڕۆژانە جلەکانی ڕێکی تۆخە. ڕانەکەی. Op 4 has located the biohazard container. دەفەرموو. باشە کاکە. کاکە بگەڕێنەوە بگەڕێنەوە بگەڕێنەوە. رقم ليكردي. کاپیتاوی حیز. شت شێرە کوڕ. وەڵا بام بوو. نا نا ئەوە نییە نا ئەوە نییە. ورا كوشتم باوك. نێرەکەرانە. لەو دیو لێت دێ لەو دیو بەشدە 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 لەو دیو پشتت. ازانم ازانم. خۆتیان زۆر نزیکە. زیاتر لۆدی. نوتم سەڵتیان زۆر نزیکە. من چوار. سيجا. طب حەز لێکی لە جواب بکەی؟ ها زور. كردومه زور. برام ناچم کام قڕ بە زەرەوە. یا الله مردم من مردم. وەی بابە ڕۆ. Op 4 last stop standing. سری خوێنتان کێ سێری کیڵی منی کرد؟ کێ سێری کرد؟ با دوکانەوە نوێ خوێنتان قورعان جانە بوو. ئیشە لەوێ لەوێ ها دیوارێکی لێیە پشتەوە. پشتەوە پشتەوە. وەرە بەژە وەرە. پشتەوە کورە دوو. ئەزانم چۆڵێ برا. سەوتی بارەکەی دێ هاوشکە. بەشەمە کاتی خوێنم چوارە. ئەوێ ئەوێ. بەرامبەر. کورە ئەزانم عومەر. گولەی پێکە. ئەم باوکە گرنێت الله. وچیە فیوز نییە؟ فیوز کوا گرنێتی حاسمە؟ نا نا ئەوەیە. کورە فینکایە. فینکایە. بەستە فشاک بزان بەش دەکۆ خوری دەکاتەوە بەستە فشا ئەیمی کو دەفڕی. کورە بەژە مەکە بەژایەتی خوێنم چوارە دەبی خوێن. ماوسەکەی لەسەرە تا خوارە ڕاکێشی. وەنیە؟ نا بەژە والله. خوێنم چوارە دانیش. ها ها ئەزان If you کورە هەرێ remain in this کورە هەرێ zone, لە you پشتت will be بوو. detected by hostiles. لەوێ ئێستا. لەوێیە؟ You have entered an enemy ئەی controlled هەوە. area. هۆ هەر عارێنن. Friendly last operator عارێ. standing. وڵی ئێ، ئێ، ئێ. ئاچیشی گەن کیچکەن کیچکەن. کیتان پێ ناکرێت. درۆن دەکا. زۆرەگە پێی. وەڵا وامە دی. ها بۆ چەپ، چەپ، ویلاتی. دانم. ئینسایدە. نا هێشتا. خوا ئەو سایکە یەکسەر چەپ تو خوا. بۆت کرا. هاتوو جێ خۆی. وەڵا ها؟ داوەش. Mission failed. All friendlies were eliminated. بەژە خوێڕی دەوتم دەخنیە دانێ دەخنیە دانێ لە ژوورەوە. دۆرە دۆرە ئیمانە بمێنێ. کەسی پێ کاکە. هینا کوردۆ ئەیم داونساید یەک تۆز بەس کەرە سنسیتیڤ ئیتر نایەوێ ماوسەوە نەبێت دەخوارە. دەسان ئیتو تەدە. من 58. بزانم خۆم چەندە ڕاوە. من ئەوانی ترم هەمووی نۆیە. ئەم داساوتم پەنجایە. ئێ وەڵا عەیبی نییە ئەی هینێ چەنە ئەوانی تر 20 بە 20. وەڵای زۆرە 20 هێشتا. وەڵای بنووس. ئەوە عەیبی نییە ئەوە نییە باشە یاریەکەم. عەیبی نییە وەڵا. ماوسەکە بە دی پی نۆ ئایە. نۆیە وەڵا. ماوسەکە بە دی پی ئایە. 800. ئێمەش هەست هەشت. باشە دی پی ئای هەشتەیە؟ برا بزانم چەندە DPI. سڵاوە لێ بێ یعنی نە سەریعی لە یاری کرد. خۆشە. خۆشە. ئەی هاوار کاپیتال و ئەم حیاتە. وەرە وەرە بۆ فعلەکە نەکەین بەژ ئەوەی کێ لای بەژ. پەبجەکەیتەوە؟ وەڵای کە یەکەی هەبوو لەگەڵ مە ئینشەڵا لای پەبجەکەمەوە. چینە؟ یەڵا. من ڤاڵکێنم. شۆتگەن هێنم شۆتگەن. نا نا هەتیو. شوێنەکە کورە ئەزانم ئەوسای ناکە من دان. ی خۆشم کردەوە. ئەی هەتیوەی من چی بکەم؟ خۆم وەڵامیش حەز لە ناڵێم. هەشت یا عومەر. کورە من یام. پاکەتم بەژە تەواو بوو دەی پاکەتم مارلیە ناسی؟ مارلیەم دەیناسم. مارلیە ناسم فیش- مارلی فیش- یوتیوبەر بۆ ئینگلیزەکە. نێناسم. کورە ئەوە ئەوە ئیمام لەوێ نمایە. کینگ فیش. ئۆف وەن تاپ. فیشێکی هەموو بەتەر دەکەی گولەی دێتەوە تەق. کورە جارێکم لەگەڵ ئەو ڕەفیقەم بەری کەوت و بەری کورە بابە کەس سەفوان سەربەری بوو. ئەوروپایە. با ئەوروپایە. ئەی ئەوروپایەوە یوکەی نییە؟ مارلی؟ مالی یوکەیە. بڕۆ بینووسە هەموو ڤیدیۆکانی قرتی بە دیاریەوە. جا وەن تاپ وەن تاپی ئەڵا بەری سەفوانەوان کەوت بوو وەنتابی وای لێ کرد. ئەرێ سەفوان ئەو کوڕە نییە کاتی خۆی کریتیکال ئۆپسی کرد؟ بەس سەفوان ساڵح. کاتی خۆی کریتیکال ئۆپسی کرد وایە؟ ئا. برا ڕۆکە نوو بۆم جارەی وت خوا بەکلانەکەتەوە. ئەی تەمەنی چەنە؟ گەورە بووە؟ ڤێترێس. تەمەنی چەنە؟ بەژە. وەڵای وازانم لە مەعەدە. ئەو کاتە مەجموعەیە بووین گەورە بووین ئێستاش هەر بەیەکەوین یانی بەس یاری ناکەین. جا کلانی خۆم دانابوو 20 ئەو کاتە عومەر دەزانی 20. لەو کاتەوە هەم بوو هەرێ مامە تخوا بە بێم کلانەکە لەو یارە زۆر بەقوەت بوو. ئەو جەماعەتەمان مامە تخوا نەبوو نا جارێ مایتم جارێ مایتم. ئەڵا بەریان کەوتبوون ئەو مالێ وای لێ کردبوون کاژۆڵان لەبەر چاو کەوت. جا بەژە چی بوو ناوی؟ ئەزای بڕۆسی کام ڤیدیۆی بکە؟ دیوار لەوێ بێڵ کرد بوو. ئەو ڤیدیۆی هین ئەهاوی ئیڤێنتەکە هاتووە هاوی لە کیدز ڕوومی هاوسان. ئەزانم ئەزانم. چی ئەو ڤیدیۆیی کە هەر قەتی کورە بێت. هەمووی بینیەوە ڤیدیۆم ناپەڕاند. من هینە ئەی بیگ گۆدلی بۆی نوو دوم ئەوەی کە لەگەڵ یەتی. مارلی هەر هەمووی سەیرەکەم. هەر ڤیدیۆ ئەپلۆدێک سەر. Secure the bombs. مالی و هین تەکس بێرد و بیگ بۆی دوو. وەڵا من گۆدلی نوب. يلا رينفورس جماعة، رينفورس رينفورس رينفورس. ئەوەی بەساوە. هینیان خۆشە، قسەکردنیان خۆشە، یوکرین ئەکسێنتیان زۆر خۆشە. ڕۆژ لە مەیت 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 هەر مەیتەوە هیچ ناڵێ. جاوەی خۆشەکە ئەڵێ بڕۆ ئەیسکە ئەنجا لێو خۆشە بم. ئەی تیم کیڵێکە ئەڵێ بڕۆ شتێکم بۆ بکە لێو خۆشە بم، تیم کیڵە ناکەم ڕاوند. باشە Op هیچ 4 تیم has کێڵ located دەکەم. a bomb. Plan your defenses accordingly. 10 seconds remaining. کاکە تۆ ماڵی نیت، بڕۆ پێنج وێن تا بم بۆ بکە بمکوژە وەرە حەقیقەت. 5 seconds. Op 4 has located a bomb. Be خەتی ready. سەریحە خەت ئەو ئەوەن یاگە تا بە Op پەیوەندی 4 has خەت. یاگەرە located بۆ a bomb. بەدوامەوە. ئەگەر بەتەمای سپاونە سپاونی چییە ئایندە بە دەرگا بیان بژی. ئەو سوانەکەم. خوا بۆ بەدوامەوە. ئەو بەژە ڕۆشتی؟ تو پێ بوتمە بیرم کردەوە. چێ سەربان؟ شتەکەی مالیەکە ما لە سوچەکە. ئەزانم ئەزانم. زۆڵێتی. لێیان هێڵاوە بیبسۆف نانام. والله بەژێ. دووینم. کامێرا بۆ دانێم؟ بە قورعان ناڵێ. هەتوو پێی زانی. عمر زی من داڵێت. يلا. عمر سی و کامێرای برا زاکێری کە لەسەر بۆم سەرمەوە. داناوە. لا لا شو بۆم دانایی. ها لای هین النفر يا لای ماڕیەکەمان. ئەوەیە کە لای مۆر دانێ ئاگا لێ. توشت نێرەکە. وەڵا سەرمایتم وا ناردەوە خۆشی بە خۆی ماڕی کورد. نەزانی. نەفەر ئۆتە تۆ دەرێ. شوێنی کامێراکەی منەوەی بۆم دانا؟ دووەم کامێری کوردە دووەم. دەمکەی ئەدمی نەخێر گوێنەکەم. کوردە تۆ پێس فۆرتێ پەم بۆ مامە گوێ. سپۆت ناکە، سپۆت زۆر سەیرە. لە ئێکس پۆتە بێ. بە ئێکسە بە زێتە یا بە ئێکس؟ بە زێتە بە زێتە زێتەکەم نابێ زۆر سەیرە. شتە زەردەکە ئەڵێ ئەو. پینگ ئەنا پینگ جار وایە. پینگ. تۆ بڕۆ ئۆپشن ئەو ئۆپشن دابیشتانە ئۆنی دا. ئەو ئۆپشن. پینگ. ئەو ڕاستە پێوەمە. ئانا ڕۆتی خەی بوو بەسمت بم کوژە بە ذاتی خوا و زۆڵتیە. بۆ لای ئێوەش سەوتی و درۆنەی ئەو یە درۆنەکە. لای من سەوتی خاچیە کەسیش نییە. ئەها لەو شوێنم بەشدار. ئەوە شوێنی کاڤێرایە بەس نازانم بۆ هاتوومە لێرە. خوا سێکی کامێرایان بۆ کەم جا. وی، وەکی لێیە. کوردە بڕۆن بە پیستۆڵ بچم قەشمەڕیان بکەم. یاڵا مامۆستا. ڕاو لەبیرم چوو. لەکوێ لەکوێ لەکوێ؟ لە چەنگایە قسەکە ڕاست. وی بابە ڕۆ. Last operator standing. هاتە ژۆرێ. وەن شۆتە ها فول وەن شۆتە. Op 4 last stop standing. وەن شۆت ئەوەتە بوو زۆر سی فۆر نەدەویست. بەشدا دیت چەند ندا؟ هاتە ژۆرێ. بە پیستۆڵ نازانین بڕێ بەڕێیە. بڕۆ تا چەنگاکی بگوژە. سێ و پیترە. ئەوە بەزیتە کاکە. Mission failed. All friendlies have been neutralized. ویستم درۆ شووتی لێکەم. درۆ شووتێ جوان بوو بژی. چەند جوان لە بەدەر دادەنیشتی. سیانسە فیشێکم پێ بوو سیانسە. برا لەوە دەرکە ناوی خۆی بینێ. وەڵا بە یەکەم کوشت. منیش یەکم کوشت وەڵا. منیش دوانم کوشت. ئەڵێم بە یەک ئەو کوشت یانی بە یەک گولە. زانیڵی ما کوشت. ئەرێ وەڵا یا شۆتگەنیان نێرف کردو یا من ناتەشانی. قەسەم بە خۆت. یاڵا بەشە. باشە بەو شەتگەنە چوار کیڵ بکە. من تیم کیڵێک دەکەم. باشە گوڵ. عمر ساعت تەیەک نەکەینە شەو. والله بەدریم. وەڵا دەستم قیت نەمەوە سبەینێ. ئەو یاگیارش To locate a bomb. گەمەش کەش دەکەین آه، okay. پاشەوە هیچ کەش دەکەین لە PS4 گەمەی نزیک 20 دقیقە دەویست نازانم لێرە چەند دەوێت بۆ چ شتێ یاری یاری ranked ranked یان ranked ئەگەر ببێ بە سێ بە سێوانە بۆ نیو سەعات و ئەوانە ڕووین Your drone has found a bomb. هەر لە شوێنەکەی خۆمانم ئەو ئێستا وڵی ماپێکی خۆش سبحان وڵی ئەمە لا نەچوە ئاوت باگ لاچ ئۆتۆباگ لاچوە بەقڕان هەی جارێ ئەمەیانە ئەوە لە ranked لا چوە Seconds before insertion. ئەمە لاچوە لەگەڵ theme park و 5 چیتریش seconds. بەشە theme park خۆش نەبوو وەڵا آه، theme park ش خۆش بوو. بەشە Located a bomb. Make your way to theme its park و location and ئەمە defuse it. و چی چ ماپێکی تر لاچ ئێفۆ. چاری ناوی زۆر بەویست The Reloading. Cover diffuser me. is now secured. لە باتی ئاڕی دەستم بەتی دەکەی سڵاوە لێ بێ بیت فڕۆت وەڵا بە shotgun ی بەناو کرد دەچی کامیرە وشکانی لە بەشدار لەوە دەکا لەو چاوە لێمانە قوڕ بەسەر لەکوێیە؟ ئەم کوشتە؟ ئای تخوا لەکوێیە لەکوێ؟ Op 4 eliminated. Friendly mission successful. سڵاو لێ بێ درۆشوتە لێ شتم درۆشوتی لێکەم کە درۆشوت چە ما نازم کراوش کەم لێم دەشێوێ درۆشوت چ کە زانی چی بکە ئەگەر دەستێ ناگاتە سی crouch و crouch ەکە بکە بە هین بە نا نا space. لە ڕێنبۆ ئیشم بە space ی نییە هەر دەستم لە سیسی دادنێم کێشم نابیشە لەمە دەوا خۆم دەدەین بەس لە PUBG ئیشم بە space ی دەبی بیرم یەکەم یاری بە ئیمانم کردارت کرداری بەدکارانە هەر ئەوم بێزانم ئەو گۆرانییە. والله لەبم تایڵێم من تکایە با copyright نەیەتە سەر خوایا بێ ئێس هەر دەلێن Fortnite مردیە مردیە دە بۆ خۆی Fortnite live لە 18 20 نەفری نایەتە خوارێ ڕێی بۆ لەوە چار کەس تەمشا دەکات Secure the آه، area. شو Keep the دراجة. bombs نا نا live ەکانم بۆ وەختان دەوامی هەیە خۆ من نیم بێ ئیش دەوامم نییە لۆ دەوامنی ناخینی وەڵا خوێنم بەزەوەی Op من 4 has جارێ found a bomb. ناوم هاتۆتەوە لە ماحەدم من مندارە تەمبەڵەکان وەچی عومەری منداڵەکە. منداری تەمبەڵ وەچی عومەری هەر دەست لە مەحەدی خوێندنیان پێ ناکرێت سەف شەش درەوێ چوە ئەکید بەشە پێ ناخوێندێ ئەسلەم باشە دوو مانەوە پێشوتی پیسی هەڵەگرم لە زستانەوە سعایەکی شەوە نەخەوتووە بە حساب پۆلی دوانزەیە ئەو دوانزەی وەڵا بژی 10 seconds to زۆر insertion. بێم نەدە بەشدار وەڵا بێ منە نیم بڵێ Down to 5 دەفەرموو seconds. بەخۆم بۆ مندارە Stay clear of ADS line of fire. سڵاوە لێ Op 4 has located a bomb. کوڕ وەڵای Ready for hostile پۆلی action. دوانزەکە گرنگ نییە مەگەر هین بێ خۆ بەکەلۆریەکە گرنگە مەجدی بەس مەگەر بڵێ بۆ سعیکردن کە کردو من ناوم ڕێبارە بژە آه، ڕێبار یەکێکی من جۆر کرد یەکێکی من جۆر کرد لە کوێ؟ لەکوێ بابی جاڵسن چاپ چاپ عمر دوانی لێ باشە سی من کە لەکوێ دانی تریشە چاپ Op 4 found a bomb. You must defend it. هەمویان لێیان هەمویان لێیان عاملين سم درۆ شووتی لەکەم دەمێدا ئەو هەر دەرێ درۆپ شوت زۆفیاکە لەکوێ بوو بەشە عاقڵ نابێ کورە هەمویان لێیان وا دەسە چەپ دەسە ڕاست هەردوو دەسە شتێ سکۆتە لە حیزە لەکوێ ئەی سڵاو لێ. زۆفیای کوشت نا ئەو شتەکە نایچێ نۆک زۆفیاشی لێیە گەدارم دقیق دقیق وەرە لە دەرکەکەی یەکسەر فیوزە. Op 4, last operator standing. ئاخریەکەی کرد. بەرامبەر. One friendly operator remaining. نامری نا. دۆکتان دیت؟ ئەی بابە دیتم. وە ئەی مینە کوێ گرتووە دۆک؟ دۆک هەر ئەوەکەی لە تودا دۆکەکەی لە تودا و مردی. دیفیوزەرەکە لەوەیە. درۆ شوتی کرد لێی. بردیتی. ئاخریەکەی کردم لە فیوز. ئەرا لە فیوز کردی. درۆ شوتەکەم لە فیوزەوە. You got this drug. We believe in you. ئەو دۆکیاتێ؟ شەوەش بوو. ئەمە خۆی پێ ڕێکە کرێتەوە. Oh my fucking GG bro. Mission failure. شێرۆ دەفەرموو وایت نۆس پلا دواتۆتە کڵا کاژۆڵۆ. چیە چیە؟ ئەو کورد نییە؟ وایت نۆسە پلاتە. وەلا بزانم کوردە. شا شێرۆ شێرۆ هیرۆ براکەم کوردی ئەگەر کوردی شێرم بە وەڵای Motherfucker. ئەوە چەند ساریە تو گەنجە؟ گەنجە من 15 ساڵم. ئەلوات دەوە ڕوودا. هیچ نازانم. کوکو عمر؟ ئەخلاقمان بەرز. عمر گوت کو؟ درێم بەشدار تویچ بووێ. خەڵک بلاگایسی بۆ چی و من جوراکایسم. وەرە لۆیە ئایکیو دێنی. سڵاو لێبێ بەشدار بەشە پەنجاویەکی. We need to locate a 51. bomb. لە هینن ستینگ ڕوم سیتینگ ڕوم خوارەوەم بەژە درۆنکە. تا 12:48 ئاگادارم گوڵەکەم. ئەو ئەیمی زۆر ڕێکە قەحب بابە. خوا تخوا ئەو درۆ ئەو کینە بدۆزەرەوە. ئەو گۆڕێ چێ ئەیمی ئەیمی زۆر زۆر ڕێکە. 10 seconds to go. تەماحە لەو 50 پۆینتیان کرد. 5 seconds to insertion. ماوسەکەت دەشکێ کاکە. ماوس بەڵێ ناشچێ. You must locate and defuse a bomb. برۆ بەژێ بەژە عمر بە ئێستا دەستمە دەوری دانێ بە بەگ دەڕۆ بە بەگی من. شەشکەی دەرم بە حساب دەستم لەسەر دەبلی دانێ بە بەگ دەڕۆ. لێس داناوە. دەرەوە لەسەر عمر تەشە لای چاپ دەکەم شە لە ڕاستە. عمر نییە ئەو کوڕە ئەتوی. پێم وتن ئێستا شەشکەیتان بۆ ئەگە. ئەڵام سێنۆ تری بوو. وەرە بەشدا وەرە بەشدا وەرە بۆ لای من. You have located a bomb. هەستەوە براکەم. You have dropped the وەڵا بەشە کوردیاگە. ئەوە چ بۆ بەشە بەشە Op 4 بەشە eliminated. بەشە بەشە سی پوڵسەکە کەس. ئای وی تۆ پیشان پشتێ بوو. پوڵسەکە پشت. چەند پشت لە پشت ڕاوەستا بوو نازانم چی دەکرد. ڕیلۆدی یەکەم. قەسەم بەخوا گۆرانیم خست بۆ ئاخیرم سەوت ڕەشم دەستیانم کرد. ماوە لێ بێ. نایرم گۆرانیم لێدەم ڕێک باندەم. دەنگی ڕامانە. ئیمانت گرێدا. بوویە بە باندانە بوویە بە بانە. نا بابە نای خۆی ڕێک میت دەکەم بەش لە نا نا ئەمە ئەمە نابێ ئەمە بان نابێ. بیکە بیخەرە سەر بە ئیمانت باب. کردارە نای. مەکە قوربانی نا، خوا نا، پێغەمبەر. نا. نا نا مەکە قوربان وەڵا خۆشم دەوێ I love you. ئەرێ بەشدارەوە بۆتەکە بۆ لای من ئیش ناکا سەوتی نایە؟ ناوێرم جنێو بدەم پێ و خودایە. ها بەشە؟ لای منی سەوتی نایە وەڵا. نازانم بۆی لێ هاتووە بۆت. تێک چۆن کوڕە دای خۆم دانێ سکریپتەکە. کوڕە دوای دانێ دروستە. تێک چووە. Secure the area. هەروە. Keep the bombs protected. ها؟ لە سێرڤەرەکەمە. ئێ، بۆتەکەم کی کرد و هێناشمەوە هەروە. نا. کە سکی پیشەکەی ئەڵێ نەسیم پلی پلی ئینزی سێرڤەر. یعنی هیچ نازانم چییە. نازانم. کوڕە خراپ بووە. ئەوە مستی لێ دەدا و چی ئەوەی دەکەی؟ ئەوەی کاڤیرەوەچی ئەوکەی ئۆندەکەی مستی داوێت چەقوی ناوێت. بۆی داون بن. داون یەکە نایکوژێ. Op 4 has located a bomb. Be والله ready for درون assault. بينيتي، ها، 10 درون. ئاراڵە seconds. بینی کەشە بوو 5 دەستەکەمان. seconds to insertion. دەستەکان. Op يعني 4 has كل located a دارت. bomb. Get ready to engage. کوڕەمە ناکە ستەکەی دەست دەکوژن. یا من درۆ. بژی واو. عومەر. ئاخ خڵای بوو لاچم. باشە لە کوێوە مردی؟ مەکە لە شوێنێ. بە پارەیە نایڵێ. ها درۆپی لە هاتوو. ئەرێ ئیشق لەسەر شێستەی تو کوژەوە ئەو لەو وشقی نا سەتی ئای سەر لەسەر شێستە شقلەکی دێ. داونە داونە ئەوەی سەر پینگەکە داونە کەوتۆتە خوا لە سەردانەکە. لە ئەو عەقڵی کوژە. ئەو ئەیمی من چێ دیتی؟ نابێ بۆ پیسۆڵە چاڵزان. خوا بەشە پێ وتمە دێرمی. ئەیمی من چێ دیتی؟ چرا خۆ کەس نەیدیت؟ خوا بەشە. خوێنینی کەمە. ئەیمی من خۆ کەس نەیدیت کاکە. پێکردنمەوەی من. بەشە خۆ خۆ چییە بێ؟ پێ وتمە. والله حیام چییە بووە پێ وتمە؟ والله حیام تازە بز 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 بز. نا نا بەشکم دەبێنەوە با پۆینتەکەی وەگرم پارەکەی وەگرم ڕینەوە. یاڵا کاکە کاکە من لێرە دەیکەمە شەو. ئوتو. دەستان ئوتو. خۆش بی عزیزم. ئینشەڵڵا زوو زوو گەمەی دەکەینەوە بێمە ڕێین بۆی حیات کوژ. دڵی عومەر گیان. بەس عمر تۆ زۆر نوو. وەرە هەر باش. هەر باش. کوردی قەحپە بە ئەوە چییە؟ ئەو شێرۆ گەواوەمە. نەکەم مەکە. کاکە دەستان خۆش شەوتان شاد. دەست پێش خۆش بڕۆ. عزیزم عزیزم. شەو شاد. باشە بچینە ڕەنگ؟ ئایا عمر عمر چی لێ؟ عمر لاسی کە. عمر بەلکەنۆ بەلکەم بۆس.